بەناوی خوای بەخشندەی میهرەبان جوانترین سڵاوتان لێبێت ئازیزان و خۆشەویستان خۆشحاڵم لە ئەڵقەیەکی نوێی پڕۆگرامی هەیوان بە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست شاد بوومەوە بێگومان هەیوان هەر جارە و باس لە بابەتێکەکە کە تایبەتمەندە بە خێزان و بەو ماڵەی کە تێیدا دەژین لە ئەڵقەکانی ڕابردوودا ئەوانەی بینەری یەک بە یەکی ئەڵقەکان بوون هەر جارە و لەسەر بابەتێکی گرنگ کە پەیوەندی ڕاستەوخۆ و ناڕاستەوخۆی بە ماڵ و بە خێزان و بە تەندروستی و بە پەروەردەی ماڵەکانمانەوە هەیە کردوومانە. ئەمجارە باس لە بابەتێکی دیکەی گرنگ ئەکەین کە ڕۆژانە لانی کەم دوو سێ جار بەریەککەوتنمان هەیە لەگەڵ ئەم بابەتانەی کە ئەمڕۆ باسەکەین ئەویش بریتییە لەو دەفر و مەنجەڵ و قاپ و پەرداخ و کەوچکانەی کە بەکاری ئەیەنین لە ماڵەکانماندا با بڵێین کوالێتی ئەم دەفرانە چۆنە و ئایا حکوومەت و لایەنی پەیوەندیدار توانیوێتی کۆنترۆڵی ئەو با بڵێین کەلوپەل و کاڵا خراپانە بکا کە نەیەتە ناو بازاڕ یان وەکو بابەتەکانی دیکە لە هەرێمی کوردستان بازاڕەکانی هەرێمی کوردستان بۆتە مەنبەعی ساغکردنەوەی ئەو کاڵا خراپانەی کە لە وڵاتانی دراوسێ و تەنانەت وڵاتانی دووریشەوە دێنە لای ئێمە. ئێمە چ جۆرێک لەم مەنجەڵانەی کە هەیە لە بازاڕا، لەم تاوانەی هەیە لە بازاڕا بەکاریان بێنین؟ مس بەکار بێنین، فافۆن بەکار بێنین، شووشە بەکار بێنین و چەنەها جۆر لەم بابەتانە هەیە. بێگومان پلاستیکیش بابەتێکە کە ڕۆژانە بەریەککەوتنمان هەیە، هەر لە سفرە سەفەرێکەوە، لە قاپ و لە پەرداخ و لە کەوچک و لەم بابەتانەی کە بەکارەهێنرێن، بزانین ئەمانیش کاریگەریان لەسەر تەندروستی و لەسەر ژیانمان چۆنە. بێگومان کاتێک سفرەیەک ڕازاوە دەبێ بەو پەرداخ و قاپ و کەلوپەلانەی دائەنرێ و هەمووی لە یەک ڕەنگە و یەک شێوازە و کوالێتیەکی جوان و بەرزی هەیە، بێگومان جیاوازە لەو سفرەی کە هەر قاپەی ڕەنگێکە، هەر قاپەی بە نەوعێکە، کوالێتیەکانی نەوعێکە، قاپێک زەردە، قاپێک سوورە، قاپێک شکاوە، قاپێک گەورەیە، قاپێک بچووکە، هەر ئینسان حەز و خولای بۆ خواردنەکەش نابێت. ئێمە ئەمڕۆ لەسەر ئەو دەفرانەی لە نێو ماڵەکانمانە بەکاری یەنین ڕۆژانە قسە و گفتوگۆکەین بە میوانداری هەریەک لە بەڕێزان دکتۆر کامەران ژاژڵەیی پزیشکی پسپۆڕی زانستی خۆراک کە بە سوپاسەوە لە ستۆدیۆی هەیوان میوانە، هەروەها بەڕێز لەشکر حەمید پسپۆڕی خۆراک، سوپاسی ئەویش دەکەین کە ئامادەیە، هەروەها هادی عومەر فرۆشیاری ئەم کەلوپەلانەی کە ئێمە ئەمڕۆ قسەیان لەگەڵ ئەکەین، لەگەڵ ئەوەشا کوڕێکی چالاک لە سۆشیال میدیا کۆمەڵێک ڤیدۆ بڵاوەکاتەوە لەسەر ئەم بابەتانەی کە هەن، لەگەڵ ئەویش لەسەر ئەو کوالێتیانی هەیە لە بازاڕا قسە ئەکەین. یاخوا بەخێر بێن هەمووتایان. زۆر سوپاس بۆ دەستان. هەروەها وەکو هەموو جارەکانی دیکە کۆمەڵێک میوانی ئازیزیش لە ستۆدیۆی هەیوان ئامادەن، کۆمەڵە خوشکی بەڕێز، کۆمەڵێک کەبانوو، ئەمانیش ئەو پرسیارانەی کە هەیانە یان ئەو سەرنج و تێبینیانەی لە درێژەی پڕۆگرامەکەیا بۆیان دروستە بێ دەتوانن ئاڕاستەی بکەن و ئێمە زۆر خۆشحاڵە بین بە ئامادەبوونیان و بە پرسیارەکانیان یەخوا بەخێر بێن سەرچاوەکانمان. کاک لەشکر با لە جەنابتەوە دەست پێ بکەم. ئێمە کاڵایەکی زۆر هەیە لە هەرێمی کوردستان، دەفرێکی زۆر هەیە لە هەرێمی کوردستان کە ئێمە ڕۆژانە بەریەککەوتنمان هەیە و چێشت و نانی تێدا ئامادە ئەکرێت یان تایە هەڵ ئەگیرێت یان تایە گەرمەکرێتەوە بۆ جارێکی دیکە. بە شێوازێکی گشتی با لەمەوە دەست پێ بکەم ئەم شتانی لە بازاڕەکانی هەرێمی کوردستانە هەن شتانێکن کوالێتی باش بن کاتێک کڕیار ئەچێتە بازاڕ ئەیکڕێ لێی بێخەم بێ هەر نەوعێک هەڵەبژێرێ بۆ نمونە لە مس لە فافۆن لە شوشە یا نەخێر بازاڕەکانی هەرێمی کوردستان وەکو تێکڕای بابەتەکانی دیکە لەم کاڵایانەشا کاڵای زۆر زۆر خراپی تایە. دەستان خۆش بێ بۆم بەرنامە سپاس بۆ دکتۆر و میوانە بەڕێزەکان و کاک هادی و بەڕێزتان دیارە بەنسبەت ئەو کەلوپەلانەی کە وەکو هەم ئامادەکردنی خواردن وەکو دەفر یان وەکو ئەو پێداویستیانەی کە لە کاتی ئامادەکردنی خواردنا بەکاردێنێت چ کەوچک بێت چ سفرە و قاب و کەوچک و هەموو پێکاتەکانی بێ بەداخەوە توانم بڵێم کاک دانا وەکو هەموو ئەو کاڵا و شتومەکانی تر کە لە بازارەکانی هەرێمی کوردستانایە ئەتوانین بڵێن دوو جۆر هەیە جۆرێکی هەیە کە باشە جۆرێکی تریش هەیە بەداخەوە کوالێتی زۆر زۆر خراپە من لە ماوەی ڕابردووە بەشێکی زۆری ئەمانەی کە بەڕێزتان لێرە تەداتان ناوە زۆربەی زۆری هەر بە نمونە بردوومەتە دەرەوەی وڵات پشکنینم بۆ کردووە بەداخەوە ینی هەرچیەکان دەستی بۆ بیت وەکو باسی کرد ئێمە ناتوانین بڵێن ئەو مەنجەڵ و ئەو دەفر و ئەو قاپانەی کە لە بازارەکانە یان ئەو پێکاتانی لە بازارەکان سە لە سەد خراپە بەڵام ئەگەر بەنسبە وەریگرن بەلای منەوە لە سەرو شستی بەداخەوانن کە کوالیتیان خراپە پشکنی پێویستیان بۆ ناکرێت تاکو ئێستا لە سنوورەکانی هەرێمی کوردستانەوە ئەو کاڵانە وەکو پێویست پشکنیان بۆ ناکرێت و بەتایبەتی لە مادەی پلاستیک و پێکاتەکانی یعنی بۆ نمونە ئەو مادە کانزا قورسانەی کە دکتۆر شارزای زیاتر لە هەمومان لە پێکاتەکایەتی دەیان جار لە ستانداردی خۆی زیاتر بە پێی ستانداردی کۆدێکس بۆ نمونە دەفری سەتڵە یان ئەم قاپە پلاستیکانە یان ئەو مەنجەڵانە ئەگەر باسی پێکهاتەی مەجەڵەکان بکەم کاک دانا کە لە بازارەکانی هەرێمی کوردستانە ئێمە چەند جۆرێکمان هەیە لە بازارە زۆر جار ئەمڕۆ پێش بەرنمەکەش لەگەڵ دکتۆرا باسی ئەوم کرد مناقەشەم کرد زۆر جار هاوڵاتی ئەڵێ بۆ ساڵانی زوو وا بۆ بۆ ئێساوانە بۆ نمونە ئێمە ئەگەر باسی مەجەڵەکان بکەم ئێمە چەند جۆرێک مەنجەڵمان هەیە یەکێ لەوانە فافۆنە بەداخەوە من دەتوانم بڵێم ئەو فافۆنانەی کە ئێستا لە بازارەکانی هەرێمی کوردستانە لە سا 90 زیاتری کوالیتەکەی زۆر زۆر خراپە لە کاتی بەکارهێنانە لە گەرمکردنا لە ئەو ئاگرەی کە بە بڕێک گەرمی بەرز بەکارێنرێت بەشە لە پێکهاتەی ئەو فافۆنە شیە بێت و تێکەڵی خواردنەکە بێت باش هەمەش هۆکارە بۆ قورحەی مەعیدە هۆکارە بۆ نەخۆشی ئەلزایمەرەکان نەخۆشی لەبیرکردن و لەوەش خراپتر لەبەرەوەی کوالیتەکەی خراپە بە تایبەتی ئەو خواردنانەی کە ترشن پیەچیان نزمە یان بۆ نەدۆشاوی تەماتە یان تەماتەمانە پیەچیان نزمە کە تیایدا ئامادە ئەکرێت زۆر جار بەشە لە پێکهاتەی تووشی داخورانە بۆ تێکەڵی خواردنەکە بێت جا ئەمە بە جارێک و دووجار تەئسیر لە ئێمە ناکا بەڵام تۆ بە بەردەوامی وەرە ئەم مەنجەڵە بێ کوالیتیە خراپە بەکاربێنە کاریگەرەکەی دەرەکەوێت زۆر جار هاوڵاتی من لە page ەکە خۆشمان پرسیاری ئەوە کاڵێ باش ئێمە دایک و باوکمان هەر مەنجەڵی فافۆنی بەکارێناوە یا مسی بەکارێناوە کێشەی نێناوە سا دانە بە داناچینە سەری بۆ کێشەینەوە ڕاستەکە ئەو مەنجەڵی کە دایک و باوکی ئێمە بەکارێناوە ئەو مەنجەڵە نەبوو کە ئێستا کوالیتەکەی زۆر خراپە بەرگەی پلەی گەرمی بەرزی گرتووە کوالیتەکەی باش بووە تووشی داخوران نەبووە بەڵام بەداخەوە ئێستا شتەکان هەموو بۆ بە تیجاری ئەمە کەواکە زیانی بە تەندروستیان بۆیە من بە هیچ جۆرە وەکو خودی خۆم بەپێی ئەو بەدواچوونانەشی کردوومە بەشێکی زۆری ئەو فافۆنانەی کە لە بازاڕە لەگەڵیان نین بەکاربێنێت چ بۆ خواردن بێت چ بۆ ماست بێت یان بۆ هەر پێکاتێکی تر بیان ئەمەش هەرکە بە هەمان شێوەیە کاک دانا ئەم ئەلەمنیۆمە ینی بڕوا بکە بەرگەی پلەی گەرمیە ناگرێت کە بۆی بەکاردێن و خواردنی گەرم تێکرێت زۆر جار بەداخەوە لە تۆڕە کۆمەڵاتیان لە ئۆنلاینەکان بین ئەمە یاپراخی تێکرێ بە سەفەر یەکرێتە ناو فڕنەوە وڵات 100 لە سەد دڵنیاتان دەکەم ئەمە بەشە لە پێکهاتەکەی بە بڕی کەمیش بێ بە ppm یش بێ یان بە ppb یش بێت تێکەڵێ بێ و بە تێپەڕبوونی کات کاریگەرێکەکە یان دوای ئەوە جۆرێک تر مەنجەڵمان هەیە کە تیڤاڵە ئەم تیڤاڵانش بەداخەوە ئەو مادەی کە بۆی بەکاردێنرێت دواتر بەڕێزان دکتۆر و کاگادیش بەپێی هینی خۆیان قسەی لەسەرەکەن زۆری تووشی داخورانە بیانی کە گەرمەکەی ئەو تیڤاڵە لەگەڵ خواردنەکە تێکەڵە بێت ینی بە جۆرێکە بۆیاخە یانی زۆری تیڤاڵەکە بۆیاخە بۆیاخەکە بەکارێنن کە هەموو مادەی کیمیاییە لە پترۆکیمیایی دروست دەکرێت و تێکەڵی خواردنەکە بێت بۆ نمونە یانی کەم دایک کەم خوشکێ نەیبینی بێت کە خواردن ئاماداکە لە ناو مەنجەڵەکە دوای بەشێکی مەنجەڵەکەی داخراوە ئەو داخراوە چییە بە داخراوە لە مەعیدەی ئێمەیە خوراوە یانی خۆ تۆ بە شۆردن وای ناتۆ دڵنیا بە لە کاتی ئامادەکردنی خواردن لە پلەی گەرمیەکە لێ بۆ تۆ چۆتە ناو خواردنەکەەوە من ئەو تیڤاڵانەش ڕاستەکەی تا ڕێژەیەکی زۆر لەگەڵیانیم چونکە کوالیتەکان زۆر خراپە جۆرێکی ترمان هەیە مەنجەڵی شوشەیە ئەو کە پایرێکسی پێڵێن ئەم مەنجەڵە شوشانە دیارە بەدڵنیایە شوشە لە هەموو شتێک سەلامەترە لە هەموو مەنجەڵێک سەلامەترە ئەگەر بتوانانی بەکاری بێنی لەبەرەوەی تووشی داخوران نابێ بەکتریاتیای گەشە ناکات بە ئاسانی پاگەبێتەوە جۆری تریشان ئەگەر ستیلی ئەسلیمان دەستکەوێت ستیلی ئەسڵ بە دڵنیایەوە ئێمە کە باسی ئەم شتاناکەین ئەمە کە کوالیتی بێت ئەگەر ستیلی کوالیتی بێت زۆر زۆر باشە ستیل سەلامەتە بەڵام بە مەرجێک ستیلەکە کوالیتی بێت خراپ نەبێت مادەی ئاسنی تێکەڵ نەکرابێت ژەنگ نەیەنێ و لە کاتی ئامادەکردنی خواردنە ئەگەر من باسی مختبەر و شتیش نەکەین ئەگەر هەبە شێوازێکی چۆنەڵی بۆ کۆمەڵگا ڕوونیکەینەوە ئەگەر لە ماڵەوە ستیلێکە بەکارێنا ڕەنگی تێکچوو ڕەش بوو بە زوویی ئەوە بە دڵنیایەوە ستیلە کوالیتەکەی زۆر باش نییە و پێکهاتەی تری تێکەڵ کراوە هەر ستیل نییە بۆیە بەڕای من یەکەم شوشە باشە نەک بەڕای من لە ڕووی زانستیشەوە دووەمیان ستیل بە مەرجێ ستیلەکە کوالیتی بێ جۆرێک ترمانەیە گرانێتە ئەو گرانێتانەش ئەگەر کوالیتەکەی باش بێ لە دوای ستیلەکە گرانێتەکەش باشە بەکاربێنێ ئێش بە مەرجێک کوالیتەکەی باش بێ بەڵام لەوەش خراپتر کاک دانا نازانم لێ نەمبینی تیاتیانە ئەو کەوچکە پلاستیکانەیە کە بەکاردێنرێت بەداخەوە ئەڵێ بۆی مەنجەڵە تیڤاڵەکەم نەڕوشێت کەوچکێکی پلاستیک ئەکاتە ناو مەنجەڵەکەوە خۆی ئەگەر تیڤاڵەکە بڕوشێ هەر خراپە کەوچکە پلاستیکەش خاتە ناوی خراپە چونکە ئەو کەوچکە پلاستیکانە دەرەجەی حرارەی ئەو خواردنەی کە تۆ ئامادەیەکەی ئەگەر شلە بێت هەر خواردنێک بێت لەسەر و 65 یعنی بەشی لە پێکاتەکەی تووشی داخوران بێت زۆربەی زۆریشان ئەلوانن ڕەشن ئەمانە کە ڕێژێکی زۆر کانزا قورسەکانی تیا و شیە بێتەوە زۆر جار بینیوە من تەنانەت هەر لە کاتی لیژنەکانیشا کە پشکنین بۆ خواردنگەکان کردووە پلاستیکە بەشێکی داخوراوە خۆم داخورانە چۆتە خواردنەکە و خوراوە ئەمە زیان بە تەندروستیمانەگەنێ یان لە بریەوە دار بەکاربێنرێ باشترە خۆی دار دار ئەگەر دارەکە کوالیتەکەی باش بێت. ئەویش بەداخۆ ینی کوالیتێک باش نەبێ ئیش چێت جەستەمانەوە. ڕاستە فقط پلاستیکە زیانی نییە دارەکە، بەس ئەگەر دار کوالیتەکەی باش بێ بەدڵنیاوە دار زۆر باشە و بە جوانیش پاک بکرێتەوە، ئەوە بابەتێکی ترە. ئەگەر بێمە سەر ئەمانەی ئێرێ بە جا با من یەمە لای جەنابت. با جا لەسەر مەنزەڵ بێ. با بچمە لای کاک دکتۆریش. کاک دکتۆر دووبارە بەخێر بێیت. سپاس بۆ ئەم دەرفەتە سەرکەوتوو دکتۆر زۆر جار ئەم بەرنامانە کە ئەکرێ بینەر و بیسەر ئەڵێ کاکە دنیاتان لێ کردین بە چەرمی چۆلەکە هەموو شتێک ئەڵێن خراپە. یەکێک ئەڵێ چەوری خراپە، یەکێک ئەڵێ دووگ خراپە، یەکێک ئەڵێ فافۆن خراپە، یەکێک ئەڵێ فڵان شت خراپە. هەر بەڕاست ئەم بابەتانەی کە ئێستا لە بەردەمی جەنابتانە لەوێش و لێرەش کە ڕۆژانە بەریەککەوتن و کۆنتاکتمان هەیە، کەبانوەکان لە ماڵەوە خواردن لەمانەیا حازرەکەن ئەوەندە ئەهێنێ گرنگە تا ئێمە پڕۆگرامێکی لەسەر بکەین بەڕاست یان نا ئەمە بەس کات پڕکردنەوەی تەلەفزیۆنە و نەوەڵا ئەوەنە پێویست نیە من حەزەکەم لەسەر ئەمە قسەم بۆ بکەیت. یانی سەرەتا سەربارەی ئەوەی کە بڵێن ئێمە هەموو شتێک ئەڵێن خراپە و بە کوردەکەی حەرامیەکە دکتۆرێکی هاوڕێمان هەیە دەڵێ نا بیخۆ نەمەیان باشە من ئەڵێم کاکە دوو گەگە لە کیتۆ لۆ کاروانە بێ شتێکی زیان بەخشە تۆ بچی نان و برنج خۆی لەگەڵ یاوی خۆی ئەگەر نەخۆشی درێژخایەنت هەبێ هاوڕێیەکم هەیە ئەڵێ کاکە لە ڕۆن لە دووک باشتر نییە بیخۆ جەڵتەکە نامێنێ ڕەنگە کەسێکی ناپرۆفیشنەڵ بێ یان پرۆفیشنەڵ بێ بەداخەوە بەزە و لایەنێ بێ ئێمە چونکە وەکو پزیشکانی زانستی خۆراک پسپۆرەکان ژمارەمان کەمە، کۆمەڵەیەک یاخود دەستەیەکمان نییە کە بتوانین لەوێوە هەموومان ئەو زانیار و ڕێنمایانەی کە لە ناوەندە پزیشکییەکانا هەیە بڵاوی کەینەوە. من زۆر جار وتومە، وتومە بەس تۆ تەعمیم مەکە، ئەڵێی دووک شتێکی باشە لە کیتۆ و لە low carb. کیتۆ چییە زانیارەکەی خۆتی پێ ئەڵێی. یەکێ ناتوانێت کیتۆ بکات، کیتۆ گرانە. وەرە سەر خاڵەکەی تر. ئەکرێ تۆ بڵێی مەسەن برنج کەم بخۆ، بە پڵاو لێینێ، ئەم کەسانە نابێ بیخۆن بەڵام بۆ نمونە یان هاوڕێ یەکێک دەڵێ نانی بەیانیان بیخۆی خراپە و پرسیارە زوو زوو دووبارە بێتەوە یا میوە میوە خواردن یعنی ماوەیەک بە میوە گربیان ڕاستەکەی من چەند جارە ڕوونکردنەوەمە وتم کاکە فرکتۆز لە پیاز و سیری شا هەیە ماڵتان ئاوا بێ ئەگەر ینی بە ڕاستەکەی ئەڵێ ئەگەر تۆ خەڵک فرکتۆزە لە خەڵک تۆقان ڕوونکردنەوەی زیاتر بە لە برۆکلیە هەیە ئەڵێ برۆکلی بخۆ بەس blueberry بخۆ بەس نابێ ئەوە بخۆی لە ڕەمەزان ئەڵێ قەینا خورما بخۆ ئەی ماڵە داوە بە یانزە مانگەکەی تر خورماکە لێ کردبووین بە دوژمن لە ڕەمەزانە لەبەر ئەوەی ناوێریت بە کوردیەکەی وەکو مانگەکانی تر بە دەنگی بەرز بڵێ میوە خراپە ئەمانە ئەو مانگە خورماکە ئەڵێ قەیناکە لەگەڵ ڕێزم بۆی دیارە میوە ئەمە مەبەستم ئەم بەس بۆچی ئەم جیاوازیە ڕوو ئەیا؟ جا بێینە سەر ئەمە ئا، ئەمە یانی ئەمە ئەمە هێنێ بێنە بەڕاست سەر مەنجەڵە و شتەکان ئێ. یانی ڕاستەکەی پێش هەموو شتێک ئەمانە بەرنامە بۆ بەرزکردنەوەی هوشیاری تەندروستی هاوڵاتیانە ئەوەی کە مێ ئێمە ئێڵێن ڕێنماییە من خۆم یەکێکم لەوانەی کە زۆر جار ئەگەر شتێک زۆر زۆر دڵنیا نەبین و زۆر زۆر زیانەکەشی زۆر نەبێ لەگەڵ ئەوە نیم هاونیشتیمانیانی خۆمان دڵەڕاوکێیان بۆ زیاد کەین جوانە. کە لە بەیانیەوە تاوەکو بەیانی ڕۆژی داهاتوو لە بە بەردەوامی لە دڵەڕاوکیایەتی زۆر جار وا حەزەکەی دەسەڵاتێک هەیە بەس ئیشی ئەوەیە میلەتەکەت قەلەق کە سەر بارەی ئەمانە من بێم قەلەقیەکەی زیاکەم نابێ بەڵام ڕاستی وتن هەر ئەبێ بوترێ ئێمە لەو شوێنە ڕێنمایی ئەیەین و لە هەندێ شوێن گلەیی لە هاونیشتیمانی خۆمانەکەین کە پەیوەست بێ بە تەندروستیەوە بە نیسبەت مەنجەڵەوە بۆ نمونە خانمێک کەیبانوەکان من دایکی خۆم خێزانەکەم ئیتر هەموو خوشک و کەسوکاری خۆمم لێمە پرسن کامەیان بەکاربێنین پۆلینکردنەکە بۆ نمونە بە ئەمەیە جارە پێشەوە پێشەوە بەڵێ پێش پۆلێنکردنەکە ئەم بابەتانە ئەم کەلوپەلانە هی ئەوە هێنێ ئێمە بەرنامی لەسەر بێگومان بێگومان یان ئێمە خۆراک خۆی ئێمە ڕاستەکەی جارێ پێش هەموو شێ خۆراکی ئێمە وڵات ئێمە خۆمان هەمیشە و بە دانپیانانی دەستگا ڕسمیەکان ئەڵێن وەکو پێویست quality ناکرێت و ئێمە بەرهەمی خراپمان بۆ هاوردە ئەکرێ بە قاچاغێت کە بە قاچاغات مانایە quality و شت ناکرێ لەو شوێنانەی کە بە قاچاغیش نەیە ئێمە شوێنێک لەو دەست شوێنانە توانای تاقیگەی پشکنینی تاقیگەی هێندە پێشکەوتومان نییە زۆربەی کات بەس بە چاو سەری sample ێک دوانەکە لەبەرەوەی تواناکەی نییە ئەمە بەشێکیان بەشێکی تریان بەدەر لەوەی کە قاچاغی، ڕەنگە بەرهەمەکە لە وڵاتەکەی خۆمان بەرهەم بهێنرێ، بەس زۆر جار لەبەرئەوەی کە نرخەکەی هەرزانە، هاونیشتیمانی لەبەرئەوەی بارودۆخەکەی ئاگادارین ئێمە چۆنین کەوتوونەتە ژێر هێڵی هەژارییەوە، بە ناچاری ئەو بەرهەمە هەزاربایانە ئەکرێ. هەندێ جار نەخێر، هەندێ جار بۆ بەروبوومی چێژهێنان و شتی وا بەم بەخشە. مەبەستم ئەوەیە خۆمان خۆراکەکەمان گومانی لەسەرە. جا ئەمیش خراپ بێ؟ جا ئەگەر ئەمیش خراپ بێ، بەلەری کابرا وتی یەکەمیان خوا ڕەحمی پێکردین بەخوا دووەمیان پێم وابێ یعنی نامانگرێتەوە هۆکاری تریشمان هەیە لە یادمان نەچێ ئێمە ژینگەیەکی پیسمان هەیە میلەتێکین لە ڕووی جەستەوە تەمەڵ بووین مانەوێ نەمانەوێ دان بەویا بنین. وەرزش لە وڵاتی ئێمە کەلتور نەبوو، ئێستا بە بۆنەی تەکنەلۆجیاوە زۆربەمان لە ماڵەکەمان وەکو زیندانی خۆمان زیندانی کردووە. ئەمە یانی دان پێنانێکە. تەکنەلۆجیا شتێکی باشە. دایکی منم زۆر هیلاک بووە، هیوادارم خوشکەکەم کچم نییە بەس مەبەستم وەیە هەر کچی ئەم وڵاتە کچی خۆمن بە هەمان شێوە ئەوەنە هیلاک نەبن بەس لە کۆتاییە جەستەی کەمتر هیلاگە بێ بۆیە lifestyle ی ناتەندروستە درەنگ ئەخەوێ وەکو پێویست ئاو ناخواتەوە ناچێتە بەر خۆر بۆیە ئەگە بێت و ئەمەشی بێتە سەر ئەمە هۆکارێکە ڕەنگە بتوانین دەستکاری ئەمەیان بکەین من ژینگەی کورد سلێمانیم پێ پاک نابێتەوە یانی کوردستان بەس دەکرێت لە ماڵەکەی خۆما لە بری ئەم دوو مەنجەڵە پێت بڵێم ئەمە بەکاربێنە لە بری ئەم قاپە پلاستیکە و ئەمە و ئەوە پێ دەڵێم ئەمەیان باشترە ئەو کاتە هاونیشتیمانی خۆی بڕیارەیە ئێمە ئەوە نەما لەسەر ڕێنمایەکەی بین و بیریشی خەینەوە یەکجار پێ بڵێن ئەمە خراپە وەکو پۆڵێنکردنەکە بەس بە خێرایی بۆ پۆڵێنکردنەکە ئێمە سەری ئێمە سەری باشە کاگادی دووبارە بەخێربیت سەلامەت جەنابت هەم فرۆشیاری ئەم کەل و پەلانەی بە عادی و بە ئەسلی و بە quality بەرز و بە quality نزمەوە هەم وەک لە پێشەکیەکەشا وتم لە social media ش ڤیدۆ بڵاوەکەیتەوە لەسەر ئەم بابەتانە من ئەمەوێ بە شێوازێکی گشتی بپرسم ئەم بابەتانەی هەن لە هەرێمی کوردستان کە ئێوە لە تاجیرەکان یان لەوانەی کە لە مەخزەنەکان ئەم بابەتانە ئەکڕن شتی باش لە بازاڕەکانی ئێمەیا هەیە یان وەک کاک لەشکر وتی نەخێر ئەمانیش شتی زۆر زۆر خراپیان تایە و شتی زۆر ناکوالێتیان تایە و ئەو پارەی خەڵک دێ ئەیدا بەم شتانە پارەکەی بە هەدەر ئەچێت. سەرەتا سوپاس بۆ دانیشتنەکەتان بە ناوی خوای گەورە میرەبان ئەوەی کە من ئەیبینم بە جدی ئەتوانم بڵێم لە هەموو لایەکەوە لە هەموو بابەتێک شتی عادی لەم وڵات هەیە یعنی بە نەوعێ شتی عادی لەم وڵاتەیە کە تەسەور ناکەیت باش یعنی ئەسا من ئەگەر بەدڵی خۆم شتم بێنایە بۆ ئەم بەرنمەیە و لێرا دامنایە ئەبوایە یەک کۆنتێنەرم بەلای کەمەوە بێنایە. نمونەیەکی ئەسڵ نمونەیەکی بەڵێ یەک کۆنتێنەر و خەتای ئەمە خەتای ئەمە ئەچێتە ئەستۆی کێ یعنی ئەمە ئەمە ئەبێ ئەبێ کێ لەسەر ئەمە ببێ بە مڕاقی بێت یەکەم حکوومەتە ئەگەر حکوومەت چاودێر نەبێ بەسەر ئەم شتەوە ئەچێتە سەر جملە چێکە جوملە جوملە چێکە و بازرگانەکە ئەگەر ویژدانی نەبوو کڕیار چی ئەزانێ کڕیار بەڵێ لە هەموو دنیا ئەوە هەیە هەنێگەیە لە پێناو خۆشەویستی گرفانە گوێ بە سیحەتی هەیە هەنێکیش هەیە لە پێناو نەبوونیە ناچارە بیکڕن ڕاست بەڵام لە ڕاستی ڕاستیە ئەگەر هەچی تاجری وڵاتی ئێمەیە بە ویژدانەوە شت بێنە ئەم وڵاتە بە دڵنیاییەوە هەچ کەسێ لە بازاڕا شت کڕێ شتی باشی دەست باش کاوێ من باش تیکە بپرسم ئەی بۆ تاجیرەکە خۆ هەر خێرەکە ینی لەو بابەتە ئیهێنێ بە بڕای تۆ ئەوەنەی تۆ ئاگاداربی بۆچی کەلوپەلی quality نزم و خراپە هێنێ کەلوپەلێکی quality بەرز و چاک ناهێنێ هۆکارەکەی چیە بەڕای تۆ؟ هۆکارەکەی تەنها و تەنها ئەوەیە ئەیەوێ بە سەریعی ئەم مادەیە بکا بە پارە. عادەتەن شتێک کە quality بێ گرانترە گرانترە تاجر هەیە ئەیناسم چۆ بۆ سین بە 55 وەرەقەوە تکتەکەیان بۆ بڕیوە 55 وەرەقەی پێ بووە چۆ بۆ سین شەریکە لەوێ زمانی دوسە دەفتەر دۆلاری بۆ کردووە بایس چوار دەفتەر دۆلار پێنج دەفتەر دۆلار شتی هێناوە بە قەرز و بە هەچۆنێ بێ کە هاتووەتە ئێرە ئەم کەسە بە 50 وەرەقەوە بچێ بۆ سین ئەتوانێ هەڵسەنگاندن بۆ ئەشیا بکا؟ بێگومان نەخێر. و لە کاتێکیش کە ئەیەوێ لە quality control داخلی بکات دڵنیابە دڵنیابە بە بڕە پارەیەکی کەم زەهر بیخاتە ئەم دیو. باش. لە هەر شوێنێکەوە بێ. زۆر باش دێم وەلات کاک لەشکر. لەوانەیە تەبعەن باست کرد وتی پێشتر خەڵک هەموو لەمانەیە شتی بەکارێناوە هەندێک بابەت هەر زۆر زۆر تازەن ئەنی ئێستا باسی تیڤاڵکەین بۆ نمونە هەچەند تیڤاڵ خۆی مارکەیە لە ئەسڵی بابەتێکی دیکە بەڵام ئێستا خەڵک پێڵی تیڤاڵ ئەگەر من هەڵە نەبم وازانم نووسی بووم لای خۆم ئەمە لە مادەیەک پێک دیانی مادێکی کیمیای پی ئێف ئۆ ئێ کاک بەڵێ تیفلۆنە خۆی لە ئەسڵا بەرحاڵ خەڵک ئەڵێ ئەو خواردنەی لە مەنجەڵێکی مسا لێندرێ کە دامان ناوە لەویایە ئەو تام و لەزەت و چێژەی لەوەیە هەیە لە با بڵێین مەنجەڵێکی دیکەیان نیە هەر بەڕاست لەسەر ئەوانە قسەت کرد بەڕاست تام پەیوەندی هەیە بەو دەفرەی کە ئێمە. خواردنەکەی تیا ئامادەکەین؟ جا وەڵا کاک دانا ئەگەر پەیوەندی هەبێت دیارە ئەو مەنتەڵەی کە بەکارمان هێناوە ئەو دەفرەی بەکارمان هێناوە کارلێکی کردووە لەگەڵ یەکنا چۆن ئەبێ پەیوەندی بێ ڕاستە خواردنی مس بەس بەڵام چ مسێک مسێک کە کوالیتەکەی باش بێت لەسەر ئاگرێکی چۆنڵی کز ئامادە بکرێت ئەگەر یانی دەفرەکە کوالیتەکەی باش لەسەر ئاگرێکی کز بەکاربێنێ ڕاستە لە ڕووی تام و چێژەوە لەوانەیە تۆ ئێستا بۆنە گۆشت گۆشتێک ئەگەر بە ئاگرێکی کز بە ماوەیەکی زیاتر ئامادەکەی تام و چێژی زیاترە لەوەی کە بە ئاگرێکی خۆش بە ماوەیەکی کەم ئامادەکەی لەو ڕۆ ڕاستە بەڵام ئەمە کاتێکە بێت کە تۆ دەفرێکی مسی ئەسڵ دەستکەوێت کاتێک ئەبێت لەسەر ئاگرێکی خەڵوزی کز داینێ نەک لەسەر تەباخێکی غاز و بە گڕێکی زۆر کە گەرمیەکات و کاریگەری ئەگەر دەفرەکە کوالیتی نەبێ بۆیە بەڕای من ئەکێتە سەر شێوازی ئامادەکردنەکەی زیاتر ئەنج ئەکێتە سەر پێکاتەکانی تر ئەگەر شێوازی ئامادەکردنەکەی بە شێوازێکی تەندروست بێت پێم وانە ئەو دەفرە تام و چێژی خواردنەکە بگۆڕێت بەس چۆنەڵی حاڵەتێکی نەفسی ینی بۆنە من واسەکەم کە برنجێک لە ناو مسابێ زۆر زۆر خۆشە یان بۆنە لە ستیلا زۆر جار برنج لاوانە بنی مەنجەڵەکە بگرێت خانمان زیاتر بۆیە بۆنە لاوان ستیلێکی ئەگەر کوالیتیش بێ بەکاری نێنن وا بنکڕێکی ڕەق بێت چونکە لە تیڤاڵە بنکڕێکی نەرمە کاک دانا تیڤاڵەکە ئەگەر کوالیتی بێت بەو شێوە نییە بەڵام من پێ دەڵم لە سا نەوەتی ئەو تیڤاڵانەی کە بە تیڤاڵە فرۆشێ کوالیتی نییە بۆ نمونە لە ئاسن دروستەکرێ ڕووپۆشەکرێ ڕووپۆشەکرێ بەچی بە مادەیەکی پۆلیمەر ئەم مادە پۆلیمەرە کە پلەی گەرمەکەی بەرزەبێتەوە شیە بێتەوە یعنی تۆ بەسیترین تۆ ناتوانانی کەوچکە بکەیتە ناو تیڤاڵەکەەوە لەبەرەوەی ئەڵێ با تیڤاڵەکەی لێ نەبێتەوە ئەی ئەو پلە گەرمی بەرزەی کە بۆی بەکارێنی و ئاگرە چۆن تووشی داخورانی ناکە و تێکەڵی خواردنەکەی لەشکر من لە هەندێک ڤیدیۆیا بینیومە تەنانەت ئەو مەنجەڵانەی کە پێیان نەوترێت تیڤاڵە و تاوانە هەر وەکو چۆن لەزگەیەک هەر ئاوا لێ کراوەتەوە یانی لێ یەکرێتەوە نەک ئەوەی کە هەر بە گەرم کردن و با بڵێن بە هۆی کەوچکێکەوە برینار بێ هەر وەکو بەرگێک لێ یەکرێتەوە. ئەزانی چۆنە کاک دانا ئەو پۆڵیمەرە چۆنە بۆنە لە مادەیەکی ئاسنی دروستێکە ئەم پۆڵیمەرە بۆ ئەوەیە کە ژەنگ نەکا و خواردن نەگرێت ئەم پۆڵیمەرە ینی بە لە شەریکاتە کە دروستێکن لە پترۆکیمیای دروستێکن بە گەرمکردن وەکو چەسب بە مادە تیڤاڵەکەی بەحساب بەحساب تیڤاڵ تیڤاڵ نییە بۆ کەپسیەکەن کە گەرمە بێت زۆر جار زۆر جار ئەکێتە سەر کوالیتی ئەو بۆیەک ئەو موادەی کیمیایی کە بۆی بەکارێنەوە ئەگەر کوالیتی موادە کیمیاکە تا حدێ باش بلانە پارچە پارچە لێ بێتەوە بەس یان وەکو بەڕێز ئاماژە پێکرد زۆر جار لەبەرەوەی کە ئەو مادە پۆلیمەرەی کە لێیان ناوە خۆی کوالیتی خراپە لە کاتی گەرمکردن لەوانەیە هەر بە یەک پارچە لێ بێتەوە بۆیە بە دڵنیاییەوە ئەوە ئەگەر تێکەڵی خواردن بێت دیارە وەکو دکتۆر باسی کرد ئێمە خەڵک ناترسێنین بەڵام ئەم داواتانەی کە لەبەردەستی ئێوە خۆی خواردن خواردن هەرچەند تەندروست بێت ئەگەر بە شێوازێکی تەندروست مامەڵی لەگەڵ نەکەی کاریگەری سەر تەندروستمان شێوازی تەندروستەکە چییە شێوازی هەڵگرتنی گواستنەوەی ئامادەکردنی سەر مێزی بەکارێنانی بۆنە ئامادەکردنی ئەو مەنجەڵانە تۆ گەر لەگە مەنجەڵێکە خواردنەکە ئامادە کرد مەنجەڵەکە دڵنیانەوی لە تەندروستی بە دڵنیا کاریگەکە سەر خواردنەکە یان ئەگەر دەفرێک خواردنەکە و تیا بەکارهێنا یان کەوچکێک بە هەمان شێوەمان هەموو کاریگەریکات سەر خواردنەکە. باشە دکتۆر کامەران لەوانەیە خەڵک بڵێ کاکە جاخۆ ئێمە ئەوەتا چەند ساڵیشە لە فافۆنە چێشت حازرەکەین و نەخێر لە مسا حازریەکەین و تووشی هیچ کێشەیەکیش نەبووین و ئەوەی ئێوە باسیەکەن کواشتی وا هەیە ینی ینی کەسێک ئاوا ئەم مناقەشەی لەگەڵ تۆ کرد تۆ چۆن جوابێتەوە هەر بەڕاست ینی ئەمانە کەی بۆ نمونە من ئەمڕۆ لە پەرداخ لە مەنجەڵێکی مسا خواردنێک ئاماداکەم یەکسەر بۆ عەسر نەخۆشەکەوم یا ئەمە تەراکومە بێت لە لەشا وردە وردە ئەم مادانە ئەمێنێت و دوای چەند ساڵێک نەخۆشیەکان یان هاوکاریە بۆ کۆمەڵە نەخۆشی تر. ڕاستەکەی بڵێن ئەگەری توشبوونی بە کۆمەڵێ نەخۆشی زیاکە کاڵێ ئەگەری توشبوونەکە زیاکە و بۆ ماوەیەکی درێژخایەن ڕاستە. یانی ئەو دوو تێرمە هینکەی مەرج نییە لە هەموو کەسەکانی شا ڕووبات چونکە ئەگەر لە هەموو کەسەکانە ڕووی بە یان لە ڕێژەیەکی زۆر ئەو شێکسە قەدەغە ئەکرا لە هەموو جیهانە بەڵام کە کە ئەڵێ ئەگەری توشبوون بۆ نمونە فافۆن ئەلمنیۆمە ڕێژەیەکی زۆر خۆی ئەگەری توشبوونت بە ئەلزەهایمەر زیا ئەکات بەدەر لەوانەیە لە ماوەی چەند ساڵەکا کەمێک تووشبوونت بە ئازاری گەدە، بە دڵەکزێ، بە گرژبوونی قۆڵۆن دروست کا، بەس لەبەرئەوەی ئەو کۆنیشانە و ئەو نەخۆشیانە ڕاستەکەی خۆی کۆمەڵێ هۆکاری زۆری هەیە، ڕەنگە ئەوەی کە پزیشکەکان بە خۆشمەوە بیرمان بۆی نەچێ ئەوەیە کە بڵێن ئەو مەنجەڵی فافۆنەی کە بەکارت هێناوە چیتر بە کەڵکی بەکارهێنان نەماوە. بڵێم بۆ نمونە فافۆن یەکێکە لەوەی لە هەموو جیهانە بەهۆی هەرزانی نرخەکەیەوە لە هەموو شوێنە زیاتر بەکارێ. بەڵام ئەگەری ئەوەی زۆرە کە لەگەڵ بەکارهێنانە بە تایبەتی ئەوەی کە وتمان لەبەرئەوەی کە زۆری لێ بەکارێت و نرخەکەی هەرزان بووە کوالیتەکەی وەکو جاران نییە بۆیە زوو زوور ئەڕوشێت زیاتری لێ ئەڕژێتەوە ئەنگەنا فافۆنی ئەسڵیش بێنە بە ڕێژەیەکی زۆر کەم ئەچێتە ناو خۆراکەکەوە بەڵام زیانت پێ نابەخشێ ئەوەی کە باسی ئەکەین ئەو جۆرە کوالیتی نزمەیە و هەندێ جار خانمانیش. کەیبانوەکان بۆ نمونە ئەمە تایبەت بە فافۆن ینی فافۆن بەڕاستەکەی نابێ بە تەلی حاجە جوان جوان تێیکەی بەدڵی خۆت بتەوێت سپیکەیتەوە هەموو هینەکە خۆیان لە من باشترە زانن ئەڕوشێ ئەوە زیاتر لە تاوەی فافۆن ئاگەرێ کەڕۆن و پەتاتە و شتی تیا سوورکەنەوە ئیتر ئافرەتی خۆمان حەزەکە بیانێتەوە سەر پلێت ئەوان کارێکی زیان بەخشە چکە من ناتوانم کوالێتیەکەی بگۆڕم هەندێک جار لەبەر ناچاری کابرا هەژارە ناتوان بیگۆڕم بەس ئەکرێ لە ماڵەوە ئەگە مەنجەڵەکە دەوە بوو لە جیاتیەوەی بەتەلی حاجەت بیشۆیت ئەوە هیمکەی یان چەند جارێک تیا گەرم مەکەرەوە لە هەمان کاتە کەوچکی فافۆن بۆ بۆ تێکەڵاوان عادەتەن کەوگیرەکان فافۆن نین زۆربەی بڵێن لە پۆڵا و لە ستیل و لە ئەمانە دروست دەکرێ ئیدار زۆر زۆر باشە بەڵام دار یەک کێشەی هەیە تەنانەت ئەو تەختەی کە زەڵاتە و شیشی لەسەر ئاماداکرێ زۆربەی شوێنەکان یان دار یان پلاستیکە ماڵ ئێمە هەردووکیمان هەیە ڕاستەکەی دارەکە زیاتر بەکارێنین ئەبێ یەکسەر دوایەوەی کە بەکارت هێنا یەکسەر پاچی کەیتەوە و وشکی کەیتەوە نابێ بیخەینە ناو ئاوە ئەوە بۆ کەوچکی دار ینی جاری وایە ساعتێ دوو ساعت دایەنێن بۆی بە تەواوەتی هینەکەی لێ بێتەوە ئەمە کێشەکەی چی ئەگە دارەکە ئەسلیش بێ دوای ئەگە زۆر لە ئاوە مایەوە ئەگەری ئەوە هەیە دا ئەخورێ دار یەکێکە لەوانەی دا ئەخورێ ینی باشترین دا ئەگەری توشبوون بە هەوکردن و شتی وا هەیە بە کەڕوو ئەکا دار یەکێکە لەوانەی کەڕووەکە بۆیە ئەو تەختەی کە زەڵاتەکەشی لەسەرەکەی زۆر گرنگە بڵێن وشک بکرێتەوە دوای ئەوەی کە بەکارت هێنا بەس پێویست ناکە ئەوەنە بە وەک وتم وتم ئەوەی کە لای ئێمە باوە تەلێکی حازە زارجارە بۆ ئەڵێ مەسەڵەن مانگی جارێک بۆی بە تەواوەتی بڵێن بیکڕێنێ هەموو کونکردنێک لە دارا هین ئەبێ بۆ من باسی کەوچکەکەم کرد وتم کەوچکی فافۆنەکە ئەکرێ بەکار نەیەنرێت کەوچی ستیلەکەمان هەیە وەکو پۆڵێنکردن باشترینیان ئەو stainless steel ەیە ئەگە مەنجەڵێکی ستیل بێ گرانیت جا من هەر یەمەوە پۆلێنکردنەکە بەتایبەت دەرفەتی کرابێ جا ئێستا کاتی پشوویەکی کورتە پشوویەک وەرەگرین و ئەگەڕێینەوە خۆشەویستان هەیوان بەردەوامە بێت پاش پشوویەکی دووبارە سڵاو بەڕێزان لە پڕۆگرامی هەیوانی ئەمجارەدا باس لەو دەفر و مەنجەڵ و قاپ و تاوە ناکەین کە ئێمە ڕۆژانە بەکاریانێنین کاک هادی بەڵێ. شت زۆرە لە بازاڕا ینی بەڕێزان باسیان لەوە کرد شوشە باشە ستیل باشە بەڵام بۆ نمونە من لەسەر گەر هەر ینی نمونەیەک با بڵین بێنمەوە بۆ نمونە گەر ستیل ناوترە ستیل زۆر باشە بەڵێ باش ستیل باشە ئەمە دوو نمونەیە بەڵێ. جەنابت هێناوتە دوو نمونەی ستیلە. بەڵێ بەڵێ. من چۆن بزانم کە ئێمە بازار کە ئێمە دوکانەکە لای تۆ چۆن بزانم ئەمەش ستیلە و ئەمەش ستیلە کامیان ئەسڵ ئەمە پەردا ئێمە هینە ئەمە تەپڵەکی جگەرەیە جگەرەیە بەڵێ ئەمەش مەنجەڵەکە وایە بەڵێ چۆن ئەمە بەڕاستی ئەمە ئەسڵەکەیە یان بەمەسمێ کامیان ئەسڵەکە وە چۆن بزانین خەڵک چۆن بزانێ ئەم مەنجەڵە عادەتەن هەر کەسێک پیشەکەی خۆی خۆش بێ هەر بە سەیرکردنی موادەکە شتێکی بۆ دەرەکەوێت باش چکە عادەتەن ئەو ستیلە خەتی ڕەشی لێ دیارە خەتی ڕەش لەو ناوەیە دیارە یاخود ناوەکەی بریقایەتەوە ئێستا ئەم مەنجەڵەی کە بەدەستمەوێ لەگەڵ ئەم تەپڵەکەیە باشە ئەمە ئیستیلی ئەسڵە بایی دە دۆلارە ئەم مەنجەڵەش 5000 پێدراوە سەری ناوەکە کە ناوەکە چی لاتوە یەکسەر ڕەنگی گۆڕاوە ڕاستە ئەگە پیشانی ئەو کامێری بەرامبەرتی بی یانی دیقەتی ناوی ئەو ئەمە ئەنجا یەک یەک شتی تر لە هەمووی مهمتر جا تۆ کاک هادی ئەوی لای من زۆر سەرنج ڕاکێشتە تەپڵەکەکە بۆ سووتوی جگەرەیە کاک دکتۆر بایی دە دۆلارە ستیلی ئەسڵە مەنجەڵەکە بۆ خواردنە بایی 5000 و ستیلی بەڵێ بەڵێ ئەمە عادیە ستاین ستیلی ئەسڵ ئەسڵە هەر کە وەزنیەکەی حەزەکەی بیکڕی وەلو من ڕقی دنیام لە جگەرەیە ئێ. ئەمە ئەوە ئەمە من لە کۆمەڵە شتی مەطعمێکە کڕیم و ئەمەم بەردەست کەوت باشە. ئیجی من نایفرۆشم ئەمەیان ئەگەر دیقەت بی ئەمە کامل ئاسنە مغناتیزەکەی گرێ یەکسەر ئەگا لێ کامل ئاسنە باشە با بێنە سەر سەرقەباغی مەنجەڵەکە ئەمەیان ئیستیلە خواردنەوەی لە خوارەوەیە خۆ بۆ ئەوەی لێرە تۆ تووشی نەخۆشی بی ئەمە هیچ بەرکەوتێکی لەگەڵاگر نییە تێگەی یعنی چۆن ئەبێ چۆن ئەبێ تۆ مەنجەڵەکە ئاسن بێ ئەمە ئیستیل بێ بەناوی ستیلیشەوە بەڵە بەڵە بڵێ تا ئەو ڕۆکەش کراوە ڕۆکەشی کرۆم ئەمەش سەیریک ئەمە ئیستیل نایگرێ بۆ ئەمە یەکسەر پێ ئالس کرد ها یەکسەر یعنی مەجایتیان نییە ئەمە خۆ فێڵ نییە ها چاو لێ یەکسەری گرێت ئەجا ئێستا هەر لەویا مەنجەڵی تایە ئەو خاتونە بەڕێزانە سەیری کەن هیچیان ناتوان ئەسڵ و عادێکە دۆزنەوە. کامیان مەبەستە کامیان با بۆت ئەو دوو مەنجەڵە خڕەو دیوە چوکەی پێشەوە. بەڵێ. ئەم دوانەی پێشەوە؟ ئەو دوانەم بۆ بێنە. هەردووکی ستیل نەما. بەڵێ هەردووکیان ستیلە. باشە. ئێستا ئەمە یەکێکیان بایی 10000 یەکێکیان بایی 30000 هەردووکیان. بەڵێ. ئەم دوانە هەردووکیان یەک شتن. یەک نەخشن یەک مارکەن بەس باوەکاریوی مارکەکە زۆر بەناوبانگە تەزویری بۆ دروست کراوە من ناتوان باسی مارکە بکەم بەڵام ئەمە سەیرێکە سە ئەمەیان یەکسەر دیارە ناوەکەی ها چەند تاریکە ئەوە ناوەکەیان سپیە ئەمەشان ناوەکەی هەردووکیان با تێگەی؟ کاک ڕێبوار جوان جوان دیقەتی بە ئەمە ناوەکەی تاریکە ئەوە عادیە. ڕەش باوە بەڵێ ئەمە بایی ئەمە تقریبا 7500 کەوتووە ئەوەیان من خۆم یاومە بە خوشکی خۆم و خۆشم لە ماڵەوە سیانزە ساڵە بەکارێن باش ئەوە سەبارەت بە ستیل ئەوە ئیستیلی ئەسڵە ئەمەش ئیستیلی عادی باش ئەو سەری بری خۆش باش ئەی کەواتە ئێستا ئەم خاتوونانە بەڵێ خێزانی من پوری من دێتە بازاڕ بەڵێ ئەیەوێت با بڵێین یەکێک لەم دەفرانە بکڕێت چۆن بزانێت ستیلەکە ئەسڵە یا عادیە ئەوم بۆ جیاکەرەوە. ئەزانی چۆنە؟ بۆی کە وتت؟ ئەکەوێتەوە ئەکەوێتەوە سەر ویژدانی ئەو فرۆشیارە چکا جاری وایە ئەو کەسەی کە یەتە لای تۆ خاتونێکی بەتەمەنە نە کوڕی لاماوە نە کچی لاماوە خۆیەتی و تەنیا و هیچ هیچ زانیارێکی نییە. باشە باس لەسەر ئەبێ تیڤاڵیش تیڤاڵ بەڵێ. کامەت بۆ بێنم؟ تیڤاڵ ئەو ڕەشەم بۆ بێنە لەگەڵ ئەو بێجییە. کامەیان؟ ئا ئەو ئەو بێجی عەرزەکە. ئەمەی عەرزەکە. باش ئەنجا ئەمە بگرە. ئا ئەفم کە ئەمان بۆ ئێرە لەشکرۆ داینێ. کێشە نییە. ئەمە ئەو بۆ ئێرە. ئێ. ئەنجا ئەو تاوێشم ئەو تاوێشم بەرە با لێرا بێ ئەمەیان. باشە. ئەمەش ئەم تاوە با لێرا بێ. تەمەن بەڕێزان ئەمانە بۆیە وا خوار دیقەت و بە. خوپاون ئەمە هەمووی خۆی لە ناو ڤیدۆکانیا بە چەکوش تیانەکەوێ ئەیان بەخوا خوێنێ. ئیحتراماتی ئێرەم زۆر زۆر لە لایە گی من ستایلی خۆم زۆر زۆر جیاوازە لە داخی ئەمان ئێستا ئەگەر دیقەت بەی ئەم تاوەیە یعنی ئەمەیان ئەمەیان بە 1950 1950 باشە وەک ئاوە فرۆشێ بەس ئەمە من خۆم 22 هزارم پیاوە ئەمە من خۆم شانازی پێوەکەم لە ماڵەوە بەکاری بێنم. هەردووکیشان پێوترێت تیڤاڵ. هەردووکیان پێوتێت تیڤاڵ بەڵام ئەمەیان بانگ دەکا ئەڵێ من خراپم بۆ کەسێ یەک تۆز ورد بێ ئەی ئەگە کەسێ ورد نەبێ نەیزانێت چی بکات یعنی وەکو پێم وتی ئەگەر بەسەر گرفان تازاڵ نەبی ئەبێ ئەمە بکڕی ئەگەر لە ڕووی گرفانەوە زەعیف بی مەجبوری مە بکڕی. جا جا ئەوە یەمە سەر مەسەلی گیرفان کاک بەڵێ. لەشکر هەر لەبەر دەمی تۆی حەزەکەم جەنابیشت لە سەر ئەم بابەتانە یانی توێژینەوەی مەیدانیت هەیە بردوتەتە تاقیگەی وڵاتان و خۆت زۆر ئیشت لەسەر کردووە بەڕاست ئەمانە ئەم ستیل و تیڤاڵ و ئەمانە چۆن خەڵک بزانێت کامە ئەسڵەکەیە کامە عادیەکەی چۆن لێکی جیا بکاتەوە؟ ئەزانی چی کاک دانا بەڕای من ئەرکی یەکەم ئەرکی حکومەتە ینی پێویستە ئەمانە کە لە حدودەکان داخڵە بێت پشکنی بۆ بکرێ چەندین جۆر پشکین هەیە پشکنێک بۆ داخورانە پشکنێک بۆ توانای بەرگەگرتنیەتی پشکنێک بۆ توانای قوپاندنیەتی ینی ئەمە هەمووی لە ستانداردی عالەمیە هەیە و لە ستانداردی عراقی کە کۆنیشە بەشێکی هەیە بەڵام بەداخۆ تا کوێسا ئەمە لە سنوورەکان ئەمانە پشکنی بۆ ناکرێت تەنها بە چاو سێرێکە ئاو سێرێکە تر 35 هزاری کۆنتێنەرەکە وەرەگرێت و داخڵی هەرێمی کوردستان خۆ ئەمە جگەری حەیوان نییە بە ئاو ڤێتەرنەریەکان بە چاو سەیری کەم زان نەخۆشە یان نا خۆی ئاخ خەتەرەکە ئەی نابێ ئەوە ئەمە بێت تێست بکرێت بۆ نە بۆ پلەی گەرمی تاقی کرێتەوە بزانە تا پلەی گەرمی سەد ئەمە بەرگەی چییە گرێت بە پێی جۆری کاڵاکە کە بەکاردێنرێ بەڵام بەداخۆ تاکو ئێستا لە هەرێمی کوردستانەوە پشکنی بۆ ناکرێت ئەمە لە ڕووی پشکنەوە یعنی بە دەرەجەیەک ئەرکی حکومەتە ئەوە کۆنترۆڵ بکات دووش ئەرکی ئێمە و ئێوە و ڕاگەیاندنەکانە هۆشیاری بین بە خەڵک کە زۆر بە دوای نرخا نەڕۆن یانی بڕوا کە کاک دانایە کێشە ئێستا هاوڵاتی کەچی ئەم ئەم تیفاڵا کڕێت بە 1500 بە 1500 لەوانەیە دەدانە بەکار بێنێت دەدانە سەرف بکە دانەی لەمە تێک ناچێ جاوی کە وتم لەسەر گیرفانەکە قساکەم هەمان شتە ڕاستە من ویستم ئەو بڵێم ئەزانی چۆنە کاک دانا ئێمە بەداخۆ ڕاستە خۆ ئێمە وەزعی مادی خەڵک بە عام هەمووی بەوەی موچۆ ئەوە خراپە بەڵام من پێم وایە تۆ ئەگەر تۆزە بۆرتر حسابی کەیت بڕوا بکە ئەوە هەرزانترەکەی لەمە بۆ؟ لەبەرئەوەی ئێمە گەر بە 20 هەزار بکڕی بە 25 هەزار بکڕی 20 دانە لەمە سەرفەکەی ئەوە هەر لە شوێنی خۆیەتی ئەمە یەک دووش یەک کێشەی تریشمان هەیە ئێستا کاک دانا بەداخەوە ینی زۆر جار هاوڵاتی کە لەسەر شتێک ڕاهات هەر لەسەر ئەوە ئەڕوا ئەوە زۆر خراپە بۆ نمونە ئەم سەتڵی کە لێرە دانراوە ئەمە هەرچەند لە تیڤاڵەکەش دوورەکەینەوە ئەم سەتڵە سەتڵی ماست بەڵێ ئەم سەتڵی ماسە من چەندین جار بڵاویشم کردوتەوە من لە ماوەی ڕابردووە پار بەدواچوونم کرد بۆ ئەم سەتڵە ماسانەی کە لە بازاڕەکانی هەرێمی کوردستانا هەیە sample م وەرگرت بردم پشکنیم بۆ کرد بڕواکەی کاک دانا من لە وڵاتی ئێرانەوە یەت بۆ هەرێمی کوردستان لە هەموو تاران گەڕاوم سڵێکم لەمە دەست نەکەوتووە یعنی لە وڵاتی خۆیان بوونی نییە ئەمە ئەمە لە چی دروست ئەوە لە چاکیەتی بۆ ئێمە نێرن وڵا کاک دانا من حەزەکەم پێت بڵێم و بە بینەرانیش بڵێم ئەمە لە چی دروستەکرێ ئەمان پاشەرۆی پلاستیک پاشەرۆی پزیشکی کۆکرێتەوە. ئەکرێت بەم سەتڵانە ئەمانە زۆر جار بەداخۆ لە سنوورەکان بە ناوی ئینجانەوە داخڵە بێت خۆی سەتڵی ماز ئەبێ کۆدێکی لەسەر بێت ژمارەکەی پێنج بێت ئەمە ژمارە دووی لەسەر بۆ نمونە ینی زۆر چار ژمارە پێنجەکەشی لەسەر نووسێت بەڵام پشکنی پێکاتەکەی بۆ ناکرێت هەمان شت نییە ئەمە ینی بەداخۆ زۆر جار میان خەڵکە نازم کەیشی ماسەگا پرسیان بکەڵم باشە بۆ ئەو بەکارێڵێ خەڵکەکە کاچێ بۆ دوکانەکە ئەڵێ ئەگەر لەمەیان نەبێ یانی کوردی وەڵا من نییە. نمونەیەکیشمان لایە وابزانم یانی هی کوردی ئاه نییە. ئەوە تا ئەوە تا ئەویشمان لە بات خوا ئەویشم ئەڵێ بۆ ئەو بێنە. کاتە کوردی نییە یانی بۆ ئەوە نمونە ئەوە ماستەکەشی بەسیترین تیایە شت تەبعەن. ئێم ئێمە مادەیەکمان هەیە heavy metal ەکان کانزا قورسەکان لە ناویە کاک دانا من حەزەکەم بە بینەران بڵێم ئەو سەتڵە ماسانەم پشکنین بۆ کردووە سەدان جار لە ئاستی ستانداردی خۆی زیاتر بووە ئەو کانزا قورسانە کە چێتە جسمانەوە تێپەڕبوونی کات هۆکارە بۆ نەخۆشیان یانی ئەتەوێ بە منەوێ زۆر ینی ڕوونی کەینەوە ئەتەوێ بڵێی ئا ئەو سەتڵە نیدڵ و سرنج و سۆندەی میز و مەسینە و هەمووی ئەم شتانەیە ئاوای لێ بەڵێ کرێت و خەڵک ماسی بەدڵنیاییەوە تیاخوا؟ بەدڵنیاییەوە ئەمانەی کە بەم جۆرەیە لە پاشەرۆی پزیشکی لە بۆ دوور لە ڕووی بینەران و بەڕێزان مەسینەی کە بۆ تەوالێت بەکارێنێ هەرچی پێکاتە پلاستیکانە کە کۆکرێتەوە کرێ بە recycle ئەمانەی لێ دروست دەکرێت چونکە سەتڵی خواردن نابێ recycle بێت ئەو مادانەی کە بە خواردن بەکاردێنێ بێ pure بێ بێ یعنی 100% پاک بێت ئەگەر پلاستیک بێ بەڵام بەڵام بۆ نمونە ئەمەی کە بەڕێز دێناوتە ئێستا ئەمە گەر دیقەت بیت ئەمە ئەمە حەزەکەم بە بینەران بڵێم ئەمە لە مادەی گەنمەشامی دروست دەکرێت بەڵێ ئێستا ئەمە تەبعەن لە مارکێتەکانی شا بەڵێ. سۆس بۆ خوا هەیە ئێستا ئەمە ئەمە بەکارهێنن. ساگەر دیقەت بن ئەمە لە گەنمەشامی دروست دەکرێت کاک دانا ئەم گەنمەشامیە بۆچی باشە ئەگەر شیرەکە بە گەرمی تێکە چونکە شیر کە هەوێن یەکرێ بۆ ماست پلەی گەرمەکە نزیکی 39 بۆ 40 42 یعنی بە پلەی گەرمی 42 تێکرێ ئەگەر بکرێتە ئەمەوە ئەوە ئەو کاتە بەشێ لە پێکاتی ئەمە چونکە خۆی recycle ە و بەندەکانی بەیەکەوە نەنووسان بەتەواوەتی چونکە تێکەڵی شیرەکە تێکەڵی شیرەکە بێ من تەنانەت خۆم کڕیمە هەر لە page ەکەی خۆشمان دامناوە هەڵم ڕشتووە بنی ماستەکە یەک پارچە ڕەش بووە کە شیرەکە بە گەرمی تێی کراوە دوای هەوێن کراوە کە هینەکەی پلاستیکە لەگەڵ خۆی هەڵەگرێ بەڵام ئەمە دوو ئیسفادەی هەیە یەکەم ئەگەر شیرەکە بە گەرمی شتێکیت تووشی داخوران نایە بەڵام گەر تووشی داخورانیش بێت ئەمە خۆی لە گەرمەشامی دروستەکرێت هیچ مادەیەکی کیمیایی تیان نییە یعنی ئەمەوە دروست کراوە لە ڕووی تەندروستی و ئەمە سەلامە دووش لە ژینگەش کاک دانا ئێمە هەموو مادە پلاستیکە خراپە چێتە ژینگەی وڵاتەکەمانەوە چەند ساڵی داهاتوو ئەم مادە پلاستیکانە لە ڕێی ئەنتیمۆنیەوە لە ڕێی ئەو گەردیلانەی کە ورد دەبێتەوە چێتە خاکەوە لە ڕێی زراعات و ئاودێریەوە چێتەوە خۆراکەوە دیسان جارێک ترێ خۆینەوە لۆ ڕۆژۆ زیانی ئەمە ئۆرگانیە ئەمە گەر بچێتە ژێر خاکەوە بە ماوەیەکی کەم شیە بێتەوە تێکەڵی خواردنێ زیانی بۆ تەندروستیمان نابێت بۆیە زۆر زۆر گرنگە ینی هاوڵاتیش تۆزێ بە ورتر بە دیقەتر یعنی ئێمە توانین شوێنەکانی ئیجبارکەین بۆ منە چم بۆ مارکێتێک ماستەکرم لەمایە بوو نایکڕم من ئێستا خۆم یعنی شوێنێک هەیە من ماڵم لە هاری شارە بەس لێ ماستەکرم بۆ منە کاچم دوو زۆری هەیە ئەمەی تیا بێ نایکڕم ئێستا ئەمڕۆ چوم سەتڵێ ماسم کڕی وتم ماستێک یەک کیلۆیم بەرێ وتی یەک کیلۆی بچووکمان نییە وتم دو کیلۆیم بەرێ بۆی لەوانەی بم هاوڵاتیە توانێ بازرگانیش و مارکێت و ڕاستە. فرۆشگا و هەمووی ئیجبار کە گەشتی باش بەکاربێنێ باش. کە بایکۆتی کرد. دکتۆر ئەوەی کە کاک لەشکر وتیتی ئەوە لەو مەوادە پیسانە بە یانی دووبارە دروست ئەکرێتەوە یانی ئەمە گەر ماست خۆ دەزانی پلەی تفتی و ترشێتیەکەی چۆنە بێگومان و بەڵێ. بەو گەرمێش کە کاک لەشکر باسی کرد تێکرێ بەڕاست ئێمە گەر ئەلەمەیە تەمەنەوە هەندێک جاریش ئەچی بۆ ماڵێک خواردنێکی زیای هەیە شتێکی لەوانەیە بە گەرمی بۆت بکەنە ئەو ئەیبێتەوە ماڵەوە سەفەریش ئەوەش هەر هەیە دکتۆر ئەمە لە ڕووی تەندروستیەوە چ زیانێکی هەیە بۆ تەندروستیمان لە ساڵانی داهاتوە؟ ڕاستەکەی بڵێم بە بۆی بە هۆی بوونی کانزا قورسەکانە وەکو کادیمیۆم وەکو copper یاخود تاوشێوەکانی وەکو مس و ئەمانە بە ڕێژەیەکی زۆر ئەگەر بە بەردەوامی بیخۆی ئەو شوێنانەی کە زۆر کاریگەرن هێن بریتین لە جگەر لەگەڵ مێشک و دەمار بۆیە ئەگەری بیرچوونەوە و بێهێزبوونی دەمارەکان، ئەگەری سستبوونی جگەر زیاتر ئەکا. لە مناڵ و لە مێرمناڵان و هەروە لە خانمی دووگیانەوە مەترسیەکانی زیاترە. ئەگەر هەیە بێت هۆی دابەزینی ئەوەی باسی سەتڵەکەت کردیانی خۆی مادە پلاستیکەکان کێشەیەکمانەیە کە ئەبێت هۆی دابەزینی ئاستی تێستێستیرۆن ئەمە لە نێرینەیە کە ڕەنگە ببێتە هۆ یەکێک لە هۆکارەکان و ئەگەری تووشبوون بە نەزۆکی زیاکات، هەروا لە هەمان کاتیشا ئەبێت هۆی ئازاری گەدە و تێکچوونی ڕووپۆشی ناو گەدە برینار ئەکات بەبۆی بوونی ئەو کانزا قورسانە. ئەگە بە ماوەیەکی زۆر و بە ڕێژەیەکی زۆر بخورێت بێگومان ئەگەری ئەوە هەیە گورچیلەکانی تووشی زیان کا. ئەمە کە داماننا ئەم پلاستیک و شتانە ستاندەردی جیهانین و بەس بۆ مەبەستێکی تر بەکارهاتووە، بەس بەکارهێنانەکانی ئێمە ناتەندروستە. بەڵام ئەوەی کە لە وڵاتی ئێمەیە و بەم شێوازە ئەگەر زۆرە هەندێ مادەی قەدەغەکراوی تیابێت کە لەبەرەوەی هیچ quality مان نییە بوونی ئەو مادانەشی تیابێ ئێمە هیچ شتێ نازانین بۆیە ئەگەری تووشبوون بە شێرپەنجەکان بە تایبەتی شێرپەنجەی مەمک و پرۆستات زیاتر ئەکات و بە لەگەڵ فعلی جێ ئەگەری بینین ئێستا کە چەند تووشبوونەوەی زۆرە. یانی ئەوە یەکێکە لە هۆکارەکان بەس بە وەکو وتم ئێمە دوو خاڵین ئەڵێن ئەگەری تووشبوون زیا ئەکا مەرج نییە یەکێک یەکسەر تووش ببێت بەڵام ئەگەر لە هەزار کەسا دوو کەسمان تووشی ئەوە ببێ مانای ئەوەیە کاتی ئەوە هاتووە کە ئەوانە بەکار نهێنین بۆ مەسلەی ئەوەی کە جەنابەت پرسیارەکەت لە کاک لەشکر کرد وتت خواردنی ناو مس و ئەمانە بۆچی تامەکەی خۆشە ئەمە لە ڕووی زانستی پزیشکیەوە پەیوەندی بە یادەوەریەوە هەیە یعنی لەگەڵ ئەو ریکلامەی بۆ ئەکرێت بە تایبەتی ئەو کاتەی کە ئەو کاسە قەرارەیە ئەمە خۆشە ڕەنگە لە کاتی برسێتی لەگەڵ چاولێکەری ئەگەنا بەدەری کابراوەتی تۆ ترخێنم لە مەنجەڵی فافۆنی شابۆ لێ نەیت و لە مەنجەڵی ستیلا بەخوا تامی سەر و پێ ئەوە نایانی یعنی ئەمە ڕاستەکەی بەس پەیوەندی بە یادەوەریەوە هەیە هەمومان ئەگەر نانێکی گەرم یان کولێرەیەکی گەرم وێنەکەشی بینین حەزمان لێیە دایما ئێمە ئامۆژگاریمانەوەی ئەڵێن سەمون و نانی بازار مەخۆن بۆ ئەو کەسانێک کە قەڵەون چونکە زیاتری لێخوا ئەمە پەیوەندی بە یادەوەریەوە هەیە بە تایبەتی جیلی من ڕەنگە کاک دەشکرد لە ئێمە مناڵترە بەڕێزت لەمە مناڵتری ڕەنگە من لە هەمووتان بەتەمەنتر بم ئێمە مەسەرەن کاتی خۆی دایکمان یان نانکمان کولێرە و شتی بۆ کردوین یعنی هەر سەیری بکەی لە هەموو جیهان ئەو یادەوەریە دەگەڕێتەوە بۆیە ئەوەنە حەزت پێ ئەچێ ئەڵێی ئەو کولێرەیەم زۆر لاخۆشە ئەم نانی بازاڕم بۆیە لاخۆشە چونکە ئەو گەرمیە ئەو خواردنی گەرمی ناو مسەوەش بەشێکە لە یادەوەری تۆ لە کاتی خۆیان لە شوێنەکە خواردنەکەت خواردووە هەمیشە ئەو کاتانەی کە لە مناڵی و لە مێرمناڵیە بە تایبەت لە سەردەمی کۆما چونکە خواردن کەم بوو هەر شتێک خواردنێک کەم بێت تامی خۆشترە و چێژی زیاترە بۆیە ئامۆژگاریم بۆ خانمان ئەوەیە هەرچەنە بڵێن ئەمە بابەتەکە ئەوە نیە بەتایبەتی بۆ مناڵان و مێرمناڵان خواردنەکە کەم لێبنێن ئەگە بوو بە شەڕ لەسەری ئەو کاتە ئەیخۆن ڕەنگە گاڵتەمان پێ بکەن بەس خۆی ئەمە یەکێکە لەو ستراتیژیانەی بۆی کە مناڵان و مێرمناڵان لە خواردنی دایکەکە بخۆن ئەگە زۆر بێ بەداخەوە کورد قیمەتی نازانێت. دەست خۆش بێ جا ئێمە ئاوی گەرمیان بۆ هێناوین کاکە گیان دەستت خۆش بێ ئەمەشمان پێویستە بێ ئەم ئاوی گەرمە بەس پێش ئەوە کاک لەشکر من با لای تۆ بێ ئەم ئاوی گەرمە دەست خۆش بێت. ئێوە باسی شوشەتان کرد هەڵە نەبووتان شوشە زۆر باشە بەڵام کاگادی شوشەی بۆ من هێناوە ئەمە نمونەی ئەگەم کامێرەیە یعنی ئەمە شوشەیەکە کاکە معاز توانی زوومیکەی ئەم شوشەیە گەر ئێوەش لای ئێشۆ دیار بێ وردەشتی تایە ناو شوشەکە شت کە ڕۆکە تایە شوشەیەکی ینی ڕوون نییە بڵیت تەواو recycle ە recycle full. مەبەستم لەوەیە یەعنی ئایا کە ئەوترێ شوشە چاکە کاک لەشکر شوشە تەندروستە ئایا لە شوشەشا غەل و غەش هەیە کاک لەشکر بەدڵنیایەوە یان نییە؟ بەدڵنیاییەوە شوشەش ستانداردی خۆی با ئەمیش کاک بێتە ئێرە. کاک دانا چۆن بۆ پلاستیک بۆ دەفر بۆ مەنجەڵ ستانداردی خۆیە بۆ شوشەش ستانداردی خۆی هەیە هەموو ئەو کاڵانەی کە بۆ بەرکەوتن لەگەڵ خواردن بەکاردێنێت ناوێت بە هیچ جۆرە recycle ی تیاابێت ئەو شوشەی کە لەوێ ئەگەر بەڕێزت دیقەتی بیت هەریان بینەران بیبینن ڕەنگی ینی شەفاف نییە بە تەواوەتی ڕاستە دەنکۆڵی ورد ورد یعنی شتی ڕەنگی تیایە. بۆرە بەتاکیدەوە شوشەی recycle ی تێکەڵ کراوەتەوە بەکارهێنراوەتەوە جارێکتر ڕاستە یعنی خۆی لە هەموو جیانا recycle بەکاردێنرێتەوە شوشە و پێکهاتەکانی بەڵام recycle ئەوان بۆ شتێک بەکارێن کە بەرکەوتنی لەگەڵ خواردن نەبێ ئێمە یعنی لەگەڵ ئەوین هەموو ئەو موادە پلاستیک و کەلوپەلانەی کە بێ بە خەسارە فڕێدرێت جای تر بەکار بێنێتەوە بەڵام بەپێی ستانداردی خۆی نەک بۆ شوشە بەکاربێنێتەوە ئەمە بە دڵنیاییەوە مادە pure ەکەی مادەکەی سە لە سەد pure نییە وەکو باسم کە recycle ی بۆ بەکارهاتووە ئەمە واکە کە بە دڵنیاییەوە quality یەکەی لە ئاستی ستانداردا نەبێت کەواتە لە شوشە شا ئەسڵادی هەیە بەڵێ بە دڵنیاییەوە لە هەموو پێکهاتەیەکی ڕۆژانە کە بەرکەوتنمانەیە تەنانەت لە جلوبەرگا لە پێڵاوە لە خواردنە لە هەر شتێکی کە ئێمە تەعامولی لەگەڵاکەین ستانداردی خۆی هەیە بێ پشکنی بۆ کرێت لە ئاستی ستانداردا نەبێ ئەوە بە دڵنیایەوە کاتە ئەچێتە باوی فێڵکردنەوە. جا بۆی کە ئاوەکە سارد نەبێتەوە یینە سەر سفرەی سەفەری و شتەکانی تر ئەم وت پێویستم بە ئاوی گەرم هەیە کاک لەشکر سەرەتای بەرنامەکە ئەمەوێ بزانم ئەم ئاوە گەرمەت بۆ چییە تێ چیمان پێ بڵێ وەڵا کاک دانا من حەزەکەم بە بینەران بڵێم بەداخەوە زۆر جار بینیومانە ئەمە زۆر جار بۆ ئاوی سارد بەکارێنێ بەڵام هەنە جار بۆ ئاوی گەرمیش بەکاردێنێ یان ئەو کوپە کاغەزەکان کە بەکاردێنرێ ئێمە پلاستیک پلاستیک هەتا سومکی تەنکتر بێت واتە هەتا باریک تەنکتر بێت ئەمەی توانای شیبوونەوەی زیاترە بێ مادەیەک لە پلاستیکە پێڵەن ئەنتیمۆنی من لە ماوەی ڕابردووە بەدواچوونم بۆ کرد بەشێکی زۆری ئەو پلاستیکانەی ئەم پەرداخانەی کە بەکاردێنرێ ڕێژەی ئەنتیمۆنی کە ناو پێکاتەکەیە هێتی خۆی پێویست ئەمە 4 PBB بێت واتە part per billion. لە بلیۆنێک بێت چواری هەبێت ئەو point چواری بە نەک چواریش ئەمانە بەداخەوە ینی ئەو کەلوپەلە پلاستیکانی کە بۆ خواردنی گەرم بەکاردێنران یان تەنانەت بۆ ئاو خواردنەوەش بەکاردێنن 16 بۆ 20 ppb تیا بوو ئەمە چییە کە ئەنتیمۆنیە ڕاستە وەکو دکتۆر باسی کرد ئەمانە یەکسەر کاریگەریی لەسەرمان نابێت لەخوا حەزەکەم یەکسەر دکتۆر دکتۆر ئەو مادەیە زەرەری چی لە لەشەیە ئەگەر تەراکم ببێ؟ ڕاستەکەی یانی بڵێن خۆی پلاستیکیەکان ئێمە گەورەترین کێشەمانەوەیە کە تەمەنیان تا هەزار ساڵە ناتوێتەوە شی نابێتەوە بۆیە بە بەردەوامی ئێتەوە ناو ژینگە لە ڕێگەی هەناسەدانەوە چکە زۆر جار کە ئەتەوێ نەجاتە بێ لێی ئەچی ئەی سووتێنی دووکەڵەکەی ئێتە ناوەوە ئەمە لەگەڵ هەمان شێوە لە ڕێگەی ئاوەوە بیرمان نەچێ بەشێکی تێکەڵاو ئەبێ شی نابێتەوە ورد دەبێتەوە شیبوونەوە ئەوەیە بە تەواوەتی ئەگەرێتەوە بۆ ئەو کانزایانەی لێ دروست کراوە ئەم تێکەڵاوی سەرچاوەکانی ئاوە بێت چ کانی بێت چ ڕووبار بێت یاخود دەچێتە سەر ئەو ئاوانەی کە ئێمە بەکاریێنین بەدەر لەوەی کە خۆشی ئەو ئاوەی کە ناو بتڵ و شتەکانیشەوە هەیە و زۆر جار ئەگەر سەرنجتان نابێ ئەگەر تەنک بێ دیوی ناوەی هەزەکەی پارچەی ورد و شت دێتە هینەوە بە تایبەت ئەگەر لەبەر گەرما بێ ئەگەری توشبوونمان بە چی زیاکە بە هەموو ئەو نەخۆشیانە زیاکە کە لە ئەنجامی تەراکومی ئەمانە پیا بێ هەندێکیان ئەگەری شێرپەنجە شێرپەنجە لە هەموو ئاستەکان بەس ئەگەر ئەگەر نەک ئەوەی بێتە هۆی ئەوە قۆناغی دووەمیان بە تێکچوونی ئاستی هۆرمۆنەکان لە خانمانە ڕەنگە بێتەوە ئەوەی کە کۆنیشانەی کیسی هێلکەدان زیا بکە لە پیاوانە ڕەنگە ئاستی تێسیسرۆن دابەزێت هەروە لە هەمان کاتە ئەگەری توشبوون بە نەخۆشیەکانی ئەگزیما و بە حساسیت و سووربوونەوەی پێشت و حساسیت لە هەموو شێوازەکانی ئی پێستیش و ئی هێناسەش و ئەگەری توشبوون بە ڕەبۆ لە هەندێ توێژینەوە ئاماژەی پێکراوە یاخود ئەو کەسانەی کە ڕەبۆیان هەیە ئەگەر بێت و بە بەردەوامی لە دەوروبەرێکا بن ئەمانەی تیا بەکاربێ درەنگتر کۆنتترۆل ئەکرێت لە ڕێگەی چارەسەر و ئەمانەوە ئەمە ئەوانەی کە بڵێن کە وتمان لەوانەیە لە ماوەی یەک دوو ساڵە کاریگەریەکەی دەرناکەوێت دوای ماوەیەک دەرەکەوێت بەڵام لە وڵاتێکە نەک لە ئێمە لە هەموو جیهانە پلاستیک بۆتە گەورەترین کێشە بۆ زانیاری بینەران پلاستیک هەمووی 50 لە 1950 وە دەست کراوە بە دروستکردنی ڕاستەکەی ئەوەنە زۆر نییە بەڵام ئەڵێ ئێستا لە هیچ شوێنێکی جیهان نییە پلاستیک پاشەڕۆی پلاستیکمان نەبێت لە دەریا لە زەریا لە هەموو شوێن. دەست خۆش بێ کاک لەشکر. دەست خۆش بێ بۆ ئاوا گەرمە و ئەو سێ جۆر پەرداخە چیمان ئەو پەرداخە تاقیکەنەوە ئاوێکی گەرمە ئەم پەرداخە زۆر جار بەداخەوە بۆ چایان بۆ ئاو خواردنەوەش بەکاردێنرێت ینی بزانین چی لێت ئەم دوانەی تریش ئەمەیان کە پەرداخێکە لە گەرمەشامی دروست کراوە ئۆرگانیکە ئەمە لە خاکە لە ماوەی مانگێک بۆ دوو مانگا بێتەوە بە خۆڵ و هیچ زیانی نەگەگوی دکتۆرتی هزار ساڵی پێ نا ئەمە هەر مادی پلاستیکی تیا نییە هەر لە گەرمەشامی لە گەڵای گەرمەشامی و گەرمەشامی دروست دەکرێت زیانی نییە بۆ تەندروستی ئەمەش هەر بەهەمان شێوە ئەمە کوپەکەیەتی ئەمیش هەر بەهەمان شێوە. یانی ئێستا سوپاس بۆ خوا ئەمە هەموو ئەو جۆرانە خراپەکانی هەیە چاکانی شیە لە بازاڕ. من ڕاستەکەی ئەمەیە بۆی چۆنڵی بینەر بێ ئەمەل نەکەین ئێستا بڵێ و نەڵێ بەهۆی شێوازی ژیان lifestyle ی ژیانی خەڵک وای لاتووە یانی بە جۆر لە جۆرەکان هەر ناچارەوین بە خۆشمانەوە پێداویستی سەفەری بەکاربێنین بەڵام کە بەکارمانێ نابزانین کامە بەکاربێنین کە تەندروست ئێستا ئەگەر سەیری ئەمەکەین کاک دانا ئەمە بڕی کەم ئاوی تێیەکەین شێوازی دەفرەکە چی لەکە ئێستا بۆ بینرانی ڕوونەکەینەوە ئەمە بە دڵنیاوە پێ دەڵێم ئەمە ئەگەر بە ICP ها سێریگە مودێکی کەم ئەمەی تیا بێڵیتەوە پشکین بۆ ئاوەکە بکەیت بزانیت تا چەند پێگاتی ئەنتیمۆنی تێکەڵی ئەم ئاوە بووە بە دڵنیاوم پێ دەڵێم ڕێژەیەکی زۆر لەسەر و ستانداردی خۆی تێکەڵی ئەو ئاوە بووە جا وەکو باسمان کرد ئەمە بە جارێک و دوجار تەسیر ناکات سەر ئەمە یعنی تۆ من ئەمە جارێکم ئاو خۆم دوجار بخۆم تەسیر ناکات بەس تۆ بە بەردەوامی ئەم پێکهاتە پلاستیکانە بەکارێنی لە کەوچکەکەی کە بەکارێنی بۆ ناو مەنجەڵەکە پلاستیکە بۆ کەوچکەی کە بە خواردن بەکارێنی یان زۆر جار کەوچکە چاکەشی هەیە کە ئەمە ئەمەشە لە گەرمەشامی دروستکراوە بەڵام کەوچکە چای پلاستیکەکان هەیە کەیکێتە ناویەوە یەکسەر لەگەڵ خۆیان شتێتەوە بەشێکی بەشێک وەکو دکتۆر باسی کرد وەکو تەبەدۆر و کاغەزە ئەوانە چۆنن؟ وەڵا دکتۆر هینە کاک دانا منەو شەو خۆم بەرنامەیەکم کرد جارە بڵاو نەبەتەوە لەسەر ئەوە لە هەر لە بەرنامەیەکم کرد خاص لەسەر ئەم دەفرانە یعنی خۆی ئەمە زۆر زۆر خراپە لەبەرەوەی بێست فینۆڵ ئەیمان هەیە مادەیەکی کیمیاییە لە لە گەرمیا شیە بە تۆ تێکەڵی ئەما بێت ئەمە هۆکارە بۆ قورحەی مەعیدە بە تێپەڕبوونی کات هۆکارە بۆ تێکچوونی هۆرمۆن بە تایبەتی لە ئافرەتانە هۆکارە بۆی کە وەکو دکتۆر ئاماژەی بگرت بۆ نمونە موو لە ئەو شوێنە هەستیارەکانی ئافرەت بێت کە نابێ مووی لێبێ هەروە مادەی دایۆکسانی تایە کە ئەمەش بە تێپەڕبوونی کات زیانی گەورەی هەیە بۆ سەر تەندروستیمان بەڵام ئەو کاغزانی کە بەڕێز باس کرد بەداخەوە ئەو کاغزانش بەشێکی زۆری recycle ە quality ەکەی زۆر زۆر خراپە من بەداواچوونم بۆ کردووە یانی بڕوا بکە لە پلاستیکە خراپترە لەبەر ئەوەی recycle ە pure نییە تەندروست نییە بەڵام ئەمانە ئێستا ئەمە گەردیقە دوێ کاگە دانا ئەمە. ئەمە بێجگە لەوەی کە shape ی زۆر ناگۆڕێت، بەڵام ئەمە وەکو باسم کرد کە لە گەنمەشامی دروست کراوە، ئەگەر کارلێکیش کا لەگەڵ ئاوەکە کێشەی نییە. هیچ کێشەیەکی نییە، چونکە هەر خواردنە بە شێوازێکی process کراو کراوە بە دەفر و بەکاردێنرێت. خۆشەویستان هەیوان بەردەوام ئەبێت پاش پشووێکی کەم ئەگەڕێین. دووبارە سڵاو بەڕێزان لە بڕگەی سێیەم و کۆتایی پڕۆگرامی هەیوان بە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست شاد بووینەوە، وەک هەموو جارێک بزانین میوانەکانی ستۆدیۆمان لەسەر ئەو قسە و باسانەی هەر یەک لە بەڕێزان کاک دکتۆر و کاک لەشکر و کاک هادی کردیان بزانین چ پرسیارێک یا چ قسەیەکیان هەیە ئێمە بە سوپاسەوە لێیان وەرەگرین و دواتر ئەگەڕێینەوە لای میوانە سەرەکەکان یاخوا بەخێر بن گەر پرسیارێک یا قسەیەک یان سەرنجێکی دیکەتان هەبێت لە خزمەتانین و پرسیارەکەتان بۆ کێ ئاڕاستەکەن فەرموو. بسم اللە الرحمن الرحیم دەستخۆشی ئەو بەرنامەو لێکەین کاک دانا بەڕاستی بەخێراتنی میوانە بەڕێزەکانیش دەکەم سوودێکی زۆرمان وەرگرت لەم بەرنامەیە هیوادارین هەر بەردەوام بێ ئیشاڵڵا وەڵا من پرسیارێکم بۆ کاک لەشکر هەیە سەبارەت بە فەرمووی هەر فافۆن و وەکو تیڤاڵ وایە لە ینی خراپە زۆربەمان ئێمە هەر خاصەتەن برنج زۆر هەر لە هی نالێنین لە فافۆ نالێنین بەس ئەو فافۆنەی ئێستەیش وەک ئەو فافۆنانەی زوو نییە هی زوو قورس بوو ئیتر کە زۆریشمان تەلە کرد جوان بوو هی ئێستایش هەر وایە یعنی ئەم فافۆنانە کە ئاوا سووکە وەزنی تەنکە. بەس عادەتمان وایە یعنی ناشرین ئەبێ ڕەشە بێ تەلێکی زۆری بۆ بەکارە هێنین و یعنی ئەڵێن هەر تامەکەی وا خۆشە لە فافۆنا برنج لێ بنین ئایا هەر وەکو تیڤاڵەکە ئەوش وەک تیڤاڵەکە خراپە ئەجا من تیڤاڵم هەیە بە حساب یعنی زۆر بە ئەسڵ کڕیومە بەڵام هەر تەبیعەتم وایە پێشەوەی چێشتی لە تیا لێ بنێم هەمووی ئەوەنە تەلەکەم وەکو فافۆن بنەکەی وا لێکەم تیڤاڵ بە تەل ئەرەوەڵا هەر کفری قابلەمەیە ئایا ئەوەیش هەر خراپە ئەوەیش کە بیکەین وەکو فافۆنی لەکەین تەلی لێبین تیڤاڵەکە فافۆنەکە هەر وەکو تیڤاڵەکە خراپە باش ئەو پرسیارەکانە بێ بۆ خوشکێتی عەزێت نەبێ ئەوە دیسان ئەوش باسی تامی کرد دکتۆرەکە لێڵە لە برنجەکە لە دوای قسەی لەسەرەکەی ناو فەرموو دایە گیان. بەخێراتنی میوانەکان ئەکەم من تاوێکم کڕی لە بازاڕ ناوەکەی ڕەش بوو خستمە سەر سێپاکە ڕۆنم تێکرد لەگەڵ ڕۆنەکە ڕشتی ڕەشی تیا بوو هەمووی بوو بە ڕەشی کچەکە کوتی دا وەرە سێری کە ئەم ڕۆنە بوو بە ڕەش کوتی سەیرکەم تاوەکەی فڕێمە ئیتر منیش تاوێکم هەیە لە حەفتاکان بەکارێنم فافۆنە بڕوام پێکە تا ئێستانی هەر ئەو تاوە بەکارێنم هەمووشمان تەندروستمان باشە سپاس الحمدللە بۆ هەر ئێوەش. باشە ان شاء اللە کێیکە لەو خوشکانە؟ بەدایم خی گەورە دەست خۆشی لە بەڕێز دەکەین کاک دانا بەخێر خراتی میوان بەڕێزانکانەکەین من پرسیارێکم بۆ کاک هادی هەیە ئێمە وەکو کڕیارێک کاتێک کە مەنجەڵ یاخود قاپ قاچاقە کڕین هیچ لۆگۆیەک یان نووسینێک لەسەر مەنجەڵەکەیان قاپەکە هەبێ بۆی بزانین کامیان ئەسڵە کامە عادیە ئێستا ئێمە وەکو کڕیارە جاری وایە نازانین کامیان ئەسڵە یان عادی بڵێ هیچ لۆگۆیەک هەیە لەسەر مەنجەڵەکە یان قاپەکە بۆی بیناسینەوە باش هەر ئەو پرسیارەکە بەڵێ، بەڵێ، بێ بۆی دەست دوا خۆش. عەزێت نەبێ دەستان خۆش بێ لەشتان ساغ بێ بەخێر بێن. ئەم پرسیارە بۆ کاک دکتۆر ئێستا وەکو ئەو خاتونە باسی کرد من وەکو شێفێکی دەرۆژ ئیش زۆر لە دەرۆکەم بەڕاستی چێشتی دوو کەس و سێ کەس نا دوسە کەس 150 کەس ئەوە زۆر زۆر ئەوە لەسەر من ڕەنگە لەم بەرنمەیە نەبوومە تۆزێ خۆشتر بوو بەس دەستی کاکدا ناخۆش بێ ئێمە ئێستا دەرمانێک هاتووە دەرمانێک هاتووە لە جیاتی ئەم تەلەی من بۆ خۆم ناتوانم تەلکاری ئەوە بکەم یعنی گەر یەکێ بۆم پاکاتەوە ئەوە بەکارێنی بۆ ئەو فافۆنی کە چێشتی تیا لێنی ئینجا بەڕاستی ئێمە ئیستیل بەکارێنم یعنی چێشتی سەد نەفەر بۆ ئیستیل بەکارێنم بە قەدەر فافۆنەکە چێشتەکە جوان دەرناچێ بۆ من ئەمە لێرە نازانن چی لێ بکەین ئینجا ئیستیلەکە کە بەکارێنی زیاتر پیایە ئەسووتێ بەس یعنی فافۆنەکە تۆزێ باشترە تیڤاڵمان هەیە بەڕاستی من بە هەدیە پار ناپێرا دەسە تیڤاڵم بۆ هاتووە بەڕاستی سە هەزاری پێداوە کە بە هەدیە بۆم هاتووە چاکترین فاڵ بەڵام ئێستا کاک دکتۆر کە لە ماڵە دایانین تەڕەبێ کە ڕووی هەیە یانی کەڕوو ئەکا بەڕاستی زۆر دڵم لێی ناڕەحەتە من بۆ خۆم یانی زۆر دڵم لێی ناڕەحەتە کارێکی تریش کە وەکو ئێمە کە لە دەرەوە ئیشەکەین بەڕاستی ئەم قاپە سەفەریانە بۆ خۆم هەر لەم بینە حوتمێکم بەدەستەوە بوو هەر بەکارم هێنا بەڕاستی بە کوڕەکەم وت وتم ئەم قاپانە ئەوە ئەوەی دەستی ئەوە بەڕاستی ئەوە ئێمەی کە لە دەرەوە کە من چێشتەکە تێکەم یعنی بەڕاستی جاری وایە بەملاولای دەستیشمە ئەڕوا یعنی هەڵمی گەرمیەکە بەملاولای دەستیشماڕوە ئایا ئێوە. لەگەڵ بەرنامەکان لەگەڵ کەسێک ناتوانن تەرکی ئەوە بکەن لەگەڵ حکومت چونکە بەڕاستی زۆر کە ئێمە لە دەرەوەین کە خەریکی بۆ نمونە نانی تازیەکی نیانانی حوتمێکی نیانانی من ئەو نانانە دروست ئەەکەم بەڕاستی ئاگام لێ زۆ زۆر کاریگەر لەسەر خەڵکە ئەگەر توانایەکتان هەبووە هەم لەم بەرنامانەوە هەم لەوە ئیشەڵا ئیشیان لەسەر بکەن دەستان خۆش بە دەست خۆش کەسکە پرسیاری هەیە زۆر باشە دەستان خۆش بکاک دکتۆر با لە تۆ لە ئەخیر دەست پێ بکەین بۆی پرسیارەکان ویر نەچێتە فەرموو. زۆر سپاس یانی هەر بەڕاست ساغ بێنی ڕاستەکەی ئەوەی کە بەڕێزی هینی کردەوە من خۆمان لە پرسە لە شوێنەکان من خۆم یەکێکم لەوانەیە هەر بدۆم بۆ بەرەو دێکەمان یان بچم بۆ سیتەکە بێ مەجموعەیە قاپی سەفەری و ئەمانە بەرم بەس خۆی پرسیارەکە لەوایە من بۆچی ئەوانە بەم لەبەری ئەومان نییە یانی ئێمە مشکیلەی کەماویمان بۆ چییە لە ماڵی خۆمان ئێمە گە ماڵمان لە دکتۆر ئاو نییە یان خێزانە یان خێزانە حاجەتەکان ناشوە وەڵی من ڕاستەکەی ینی دکتۆرێک خێزانم وەڵی ینی ڕاستەکەی مە ئیشکەریشمانەیە ئیشکەرەکە کە ئیشوە دوایی دکتۆرە بەسەری هاچێتەوە ینی دایکیشم وایە خوشکەکانم ئەیشۆن بەسەرە دایمە یەکێکی شەیە لە خۆم مناڵتر بەس کێشەکەی ئاو نییە یان یەکێک لەو هۆکاری کەوا لەیەکا بەکاری بێنی جگە لە تەممەڵی و خێرا بەردەست بوون و ئەمانە لە تەعزیە و لە ئاهەنگەکان باسی تەعزیەت بۆ کەم تەعزیەی پیاوان ئێمە خۆراک خواردنمان لە دەرەوە بۆ ئێت و ئەمانە ئەگەر لە قاپی سەفەریا بێ باشە بەس لە قاپی سەفەریا نەبێ قاپەکان ڕاستەکەی ئێمە نایشۆین ئەوەی کە ئەیشوات هەر خانمانن ڕاوێن ڕاستەکەی یان ئەو مەطعەمەیە هەر کەسێک بیکات بە بەسمە بەس خاڵێکی عملی نییە لەبەرەوەی بۆیە بەس ناکرێت لە باتی ئەو ئەوان ئەمەی تریان بەکار بهێنرێ کاک لەشکر ئاماژەی پێیە ئەمانەی ئۆرگانیک نەک لە گەنمەشامی لە جۆش دروست دەکرێ لە گەڵای هەندێ ڕوەکوشتی دروست دەکرێت تەنانەت لە هەندێک شت کە وەکو ئالیک بۆ ئاژەڵ بەکارێنێ وەکو وێنجە و ئەمانەش بەکار دروست ئەکرێ خاصێتەکەی چی ئەتوێتەوە ئەیکەیتە ناو هینەوە دوای مانگێک دوو کولفەی مانگ چۆنە تخوا تەواوەتەوە. کاک لەشکرەوە گرانترە کەوێ ئەوان؟ وەڵا وەڵا کاک دانا ئەوەنەی من بەدواچوونم کردووە کولفەکەی شتێکی زۆر کەمی فەرقە لەوانەیە ینی بۆ من ئەگەر بچم لە مارکێتێ بکڕم فەرقێکی وای نەبێ بەس لەوانەیە بۆ تاجرەکەی کە ئەیهێنێت ئەمە کە ئەیفرۆشێ بۆ نامە گەر پارچەی بە 1000 دینار بفرۆشێ لەوانەیە 500 خێرێ بەس ئەمە گەر بە 1250 بیفرۆشێ لەوان 100 دیناری خێر بێ جا ئێوە ئەتوانن ئێوە ئەتوانن کە ئێستا ئەمانە هەیە ئەمە ئۆرگانیکە بەس دکتۆر ئەمانە هەیە ئێستا ئەمانە ئەمە لە گیا دروست دەکرێت هەر وەکو کاکتۆر باسی کرد ئەو بکڕن مادەیەکی سروشتیە سەد لە سەد ئەگەر گەرمیش بێت ها ئەگەر سێریکەی هەم قابەکەی تەنانەت ئەوە ئەگەر بیرمان ئەمە نەچێت سفرەکەشی قسەکەم بە هەیە. کاک دکتۆرش بڕی من لە ماڵی خۆم گەورەترین کێشەم سفرە بوو یانی بڵێ و نەڵێ شێوازی ژیان وای لاتۆم پێشتر باسم کرد وتم هەمومان ناچار بین کە پێداویستی سەفەری بەکار بێنین ئیتر بۆ سەفەر بێت یان بۆ چوون بۆ باخێک بێت یان بۆ لە ماڵیشەوە زۆر جار یانی بەوەی مەشغەڵەتەوە تۆ ناتوانانی لەسەر مێزەکە دانی یان سفرە بەکاربێنی تۆ هەموو جارێ بەردەوام کێشەیەمە بۆ سفرانی کە لە بازاڕە هەمووی لە کاربۆنێک دروستێک کاک دانا پشکنین بۆ کردووە ڕێژەیەکی زۆر لەو کاربۆنی کە تایەتی ینی بەرکەوتنی تۆ نانەکە لەسەری دانەی کەوچکەکە لەسەری دانێ ئەگەر بە بڕی کەمیش بێت ئەمە هۆکارە بۆ یارمەتیدەر بۆی کە تووشی نەخۆش بین ئێسا من ئەمەوە پێشو خۆم ڕۆشتم بۆ یەکە لە وڵاتانی دراوسێ بڕاوکە لەم سفرەیە کە خۆراکیە کارتۆنێکی من سیدانێ تیا بوو ینی کە لە مەرزەکە بینیانم پێیان سێر وان زانی تیاوە چێت مەڵا بۆ ماڵی خۆمێ سیدانێ لەبەرەوەی ئەوەی بازار ناتوانم ئەو ئێسا ئەمە سفرەیە من خۆم تاقیم کردوێتەوە کاکدانە ئەمە خستۆتە ژێر گڵەوە پارچێک لەمە دوای یەک مانگ دوای چڵ ڕۆژ ئەمە ڕێک لەگەڵ خاکە بۆتەوە بێکشت لەبەرەوەی ئۆرگانیە و هیچ مادەیەکی پلاستیکی تیانە بۆیە ینی کاڵاکان لەگەڵ لەگەڵ خراپەکە باشیش هەیە لەوانە کولفێکی واشی نەبێ بەڵام ڕۆشنبیری هاوڵاتیانەوە کە کامی باشەوە بەکار ئەپۆ بەس وڵا بۆ ئەوەی ئەو دادەیە کە وتی من بۆ سەد نەفەر و ئەمانە مەنجەڵی بڵێن لە مەنجەڵی ئەڵە خواردنەکە لە فافۆنەکە خۆش دەرەچێ خۆشەکە ڕاستەکەی بەسەوە هۆکاری ینی ڕاستەکەی دەرونیە هیچ پەیوەندی بەوە نیە قات یانی ببورە یانی ئەوە ڕاهاتنێکە یانی خۆت یانی هینە بەس من تێئەگەم ڕەنگە لە مەنجەڵی ستیلەکەی ئەگە مەبەستت ئەوەیە گەورەیی و بچووکەکەی ئەوە تێئەگەم بەڵام بۆ نمونە ئەو خۆراکانەی ئەوەی کە ئێمە زۆر ترسمان لێ ئەوانەی کە ترشن بریتە لە دۆشاوی تەماتە بریتە لە تەماتە جاری وایە لیمۆش ئەکرێتە ناوانە یان ترش و سماقشتی وای تێەکەی ئەمە زیاتر ئەبێتە هۆی داخورانی من ناو مەنجەڵەکە ڕەنگە تۆ هەستی پێ نەکەی یان هەستی پێ بکەی بەڵام ئەگەر ناچار بووی بەکاری بێنین لانی کەم مەسەلەن ئەو شوێنانەی کە بەڕێزت باسی کرد دروست وایە هیچ نەبێت دوای ساڵێک مەنجەڵەکە بگۆڕیت لەبەرەوەی تۆ بۆ سەد کەس خێزانەکەت نییە تەندروستی خەڵکی تری تایە ئەگە بتوانانی دیارە با ئێمە ئەرگرانی بۆ بەڕێزت دروست نەکەین یان کە ئەشۆرێ بە تەلەکە نەبێت ئەو مادەی بەڕێزت باسی کرد یەکێکە لە پێکهاتووەکان یاخود هەر بە ئیسفنج و خۆی ئەوەی کە خانمان ئەزانن ئەو ئیسفنجەی کە پشتەکەی وەکو تەل وایە بەس تەل نییە تۆزێک گرژترە وەکو لفکەیەک وایە ئەوە بەکاری بێنی بەس نەک هەر ڕۆحی دەربێنی کەمێک ئاوی تێ بکەی بۆ ئەوی کە. ڕۆن و شتەکەی لێ بێتەوە ئاسانتر نەک مەنجەڵ و تیڤاڵ بە تەلی حاجەت. مەنجەڵەکە ئەوەی ئەم دادەیە وتی ڕاستەکەی ئەوەی کێکە لە گەورەترین کێشەکانی ینی خانمانی کورد ینی نازام ینی ئەڵێ دوژمنایەتیان هەیە ڕاستەکەی لەگەڵیا من یەک کێشەم هەیە لەوانە دایکی خۆم نەنکم پورم هەمویان فقراتی ملیان هەیە سەوفانی ئەژنۆ و شان و ملیان هەیە ڕاستەکەی تا ئێستا نە باپیرم نە باوکم کەسیشیان مەمنونیان نەبوون پاک و خاوێنی هەمووی کاتی خۆی هەیە زۆر پاکردنەوە شنەکەی زیانی بەم جومگانە ئەگەیەنێ ئێمە لەگەڵ پاک و خاوێنین بەڵام هەموو شتێ سنووری خۆی هەیە ئەو مەنجەڵی ئەو تاوەی گرانیت و ئەمانەمان هەیە گرانیت تەندروسترە شوشە باسمان کرد بۆ بەتایبەت بۆ گەرمکردنەوەی خواردن لەناو مایکرۆ ئەمانەشا لەوەیە باشترە بە زۆر گرنگە شوشەکە بۆیی پێوە نەبێ ئێمە شوشەمان هەیە نەخشوشتی وای تایە ئەوە لە قاپی شلە و ئەمانەیە خۆتان لەوانەیە بە تایبەت بگەڕێن حەز بکەن هەموو نەخشەکانی وەکو یەک بێ تا نەخشی پێوە بێ زیادی تەندروستی زیاترە لێ ئەبێتەوە بەڵام ئێسا باوی ئەوەش هاتووە لە قوڕا لێ بنرێت لە هینی ئەمانە ئەمانە شەریانی وەکو لایەنێکی تەندروستی زیانی نییە بەڵام ئەوەیە بڵێن ئەو بڵێ ئەویش ئەگەڕێنەوە بۆ سەر quality و بۆ هینەکەی بە زۆر گرنگە بۆ ئەمیش بۆ ئەم مەبەشمان ئەو خۆراکانەی کە ڕێژەی ترشەڵۆکیان ترشیان زیاترە حامزن کە بریتە لە تەماتۆ لە دۆشاوی تەماتۆ ئەمانە دروست وایە بۆ ماوەیەکی زۆر لەسەری نەمێنێتەوە یان چەند جارێ سارد نەبێتەوە گەرمی کەیتەوە بە هەمان شێوە و زۆر گرنگە بە هەمان شێوەش کاتێک خواردن کە تێ ئەکرێت پێش ئەوەی کە ئێمە بمانەوێت هەڵی بگرین زۆر گرنگە لەم بەتایبەتی ئەگە پلاستیک بیان هەر دەفرێکی تر بێ ئەبێ سار بێتەوە ئینجا بیکەیتە ناو ئەو پلاستیک و ئەمانەوە لەو کاتەیە شوشە باشترین بژاردەیە ئەگە بەردەست بێ بەڵام بیرمان نەچێ ئێمە خۆشمان ترسێکمان لەوەیە لە دڵا هەیە لە قاپی شوشەیە ئەترسین بشکێت یاخود تێک بچێ ڕاستەکەی ئەویان خاڵەکە ینی ڕەنگە تەجاوزی بکەین بەڵام خاڵەکەی زۆر گرنگە ینی زۆربەی خێزانەکانی کورد ئەبێ مەسەن چوار تاوەی هەبێ کۆمەڵی مەنجەڵی زۆرت هەبێ نازان بەڕاستەکەی بۆ ئەبێ هەبێ بەس ئەبێ هەبێ من موالیدی 72 زۆر جارە گەر میوانێک شتێکە بووە لە لە دراوسەیەکمان وەرگرتووە مە کارێکی نییە بۆی بتوانانی quality ببوورە بمبەخشە بۆی بتوانانی quality ێکی باش بکرین چکە ینی بۆم بەستەوە من باری من باری دا باری دارایی میلەتەکەم خراپە من کوڕیم وڵاتە ماگام لیان ئەوانەی کە بە کە معاشیان خراوە یا معاشیان نایەنێ من خۆم ینی دراوسێ و خوشک و برای خۆمن بەڵام مەبەستم وەیە لە هەمان کاتا پێویستیان بەوە هەیە ینی جۆرێک لە ڕاهاتن ڕاهاتووە کە ژمارەیەکی زۆری لەوە هەبێ بەڵام لە ماڵەکەش ئێمە هەر یەک تاوە بەکارێنین هەر ئەو تاوەیە هەر ئەو تاوەیە تر عەرز کراوە. ئەوکانی ترمان داناوە بۆ میوان و میوانەی کە قەت نایە ڕاست. ڕاستەکەی دەست ئەو خۆش میوانەی بەخوا. کە تاوە ئینە بۆیە ئەکرێ ژمارەیەکی کەمتر بکڕین لەبەرئەوەی ئەوەی باسی کە چاودێری حکومی و چاودێری ئەوە بێ ڕاستەکەی جارێ زۆرمان ماوە بگەینە ڕاست. ئەوە ئەبێ خۆمان بۆیە خەمی وشیاری خۆمانمان هەبێ. تەندروستی هاوڵاتیەکە گرنگترە بۆی هاونیشتیمانیانمان پێویست بەوە نەکا ڕووبکەنە دەست نەخۆشخانە. خۆش جا دکتۆر من باسی فافۆن کرا و دایەش باسی وتی من ی حەفتاکانم هەیە هەم ئەستورە و هەم ئەو بابەتە ڕەشی و ڕۆنەکەی باسی کرد نەبوو بەڵام ئێستا ئەمە کاکە معاز کامێرەمان ئەگەر ئەمەم بۆ زووم کەی ئەها ئەمە چەند جارێک گەر دەستی پیا بێنی ئا دیارە معاز وانە پەنجەم ڕەساسی بووە ڕەش بۆ بۆین ڕەساسی بەڵە بەڵە من حەزەکەم لێوە پرسم کاک لەشکر ئەمە چییە؟ ئەمە لە ڕووی تەندروستیش زۆر بۆم باس وڵا کرد بۆ قوڕقوش خراپە. موردە ئاسنە بە زۆری قڕقوش موردە موردە ئاسنە. ئاسنە. کاک لەشکر. ئەوە ئەوەی کە زۆرێ ئەوەشەکە سەر quality ئەو فافۆنەی کە دروست کراوە ئەو خوشکە باسی ئەوەی کرد وتی تاوەیەک می ساڵی هەفتاکانە ئەگەر دیقەت بن ئێمەش ئاماژەمان بەوە کرد ئەگەر فافۆن ئەگەر quality ەکەی باش بێت یعنی وەکەوەی کە ساڵانی پێشوە بەس من دڵنیاتان نەکەمەوە بە دەگمە شتی وا دەست ناکە لە بازارەکانی کوردستان ئێستا کە بەو quality ە بێ ئەو مەترسی نیە لەسەرمان بۆ هەم سمکی ئەستوورترە، هەم بەرگەگرتنی زیاترە، هەم توانای شیبوونەوەی کەمترە، هەم پێکهاتەکەی 100% لە مادەی فافۆن دروست کراوە و هیچ پێکهاتێکی تری نییە. بەڵام ئەگەر بۆ quality بۆ دروستکردن بۆ سیاران ناتوانێت سابی فرۆشن ئەوەی ئێستا هەیە لە بازارە قوڕقوشمە ئاسنە بڕێک کەم لە فافۆنە تێکەڵ یەکەن و تەنها تەلمیعیش ئەکرێ ڕەنگە کرێ ئێستا ئەو ڕەشەی کە بەدەست بۆی تەلمیعکردنەوەکەیەتی ئەو مادانە بە تەواتی یەکیان نەگرتووە واکە کە تووشی داخوران بێت تۆ ئێستا هەر بە دەست دەست پیانە چەند جارێک ئاوا دەستی ڕەش کردووە ئەی وەرە ئەگەرەوە پلەی گەرمی بەرز بێت و خواردنێکی گەرمی تێکەیت تا چەند تووشی داخورانەوە بە دڵنیایەوە زیانی بۆ تەندروستیمان بەڵام کاک دانەبا جواب خوشکە بۆ پرسیارێکی کرد وتی پرسیاری تیڤاڵ و فافۆنەکە کرد ئەگەر فافۆنەکە وەکو باسم کرد ئەگەر ئێمە فافۆنێکی quality باشمان دەست کەوێ بەڵام بەداخۆ لە بازارا بوونی نییە فافۆنەکە ئەگەر بەو quality ە بەرزە بێت بە دڵنیاوە مەترسی نابێت لەسەر ئەویش تەندروستیمان. بەبێ تەلکاری. نا نا تەلکاریەکە لەگەڵیان نیم بە هیچ جۆرێ تەنانەت من خۆم چەند ساڵ سەرۆکی لیژنەکانیش بووم ئەو تەلی حاجەتە لە شوێنە گشتیەکانیش تەنانەت هەر قەدەغەیە بۆ چونکە یانی من بە چاوی خۆم بینیومە ئەو تەلی حاجەتە تێکەڵی سەمون بووە تێکەڵی گۆش بووە تێکەڵی من لە شوێنە گشتەکان باسەکەم تێکەڵی خواردنوە بۆ یەک پارچە لەو تەلە حاجەتە بچێتە ناو جەستەی ئینسانەوە تووشی ئیتیهاباتێکە یانی هەر یەک تەلی بچووک کە زۆر جار لەوانەیە بۆی شۆرنەوە یان بە قەراخەکانەوە بمێنێتەوە لەگەڵ خواردناتەوە بخۆی زیانی بۆ تەندروستیمانە چونکە ئەو تەلە تووشی تیاباتمانەکە بەنسبەت تیفاڵەکەشەوە بەداخەوە وەکو وتم تیفاڵی کە لێرە هەیە یەکێ لە خوشکان باسیەوەی کرد کە من خستومەتە سەر ئاگر و لەگەڵ ڕۆنەکە ڕەشی کردووە ئەوە مادە پۆڵیمەرەیە کە مادەی کیمیایی پترۆکیمیاییە کە بەکاردێنرێ بۆ تەلمیعکردنی خۆی تیڤاڵ نییە ئەگەر تیڤاڵ بێت بە دڵنیاوە کاتەوە زیانی ناوێت بۆ سەر تەندروستیمان و ئاخر شتیش کە ئەمێ بیڵێم ینی ئەوە جارێکی تاکیدی لەکەمەوە ئێمە هەمومان خۆشمان ناتوانین ئەو پێکهاتە سەفەریانەی کە هەیە لە بازارەکانە سەد لە سەد بەکاری نێنین بەڵام ئەبێ بگەڕین کامەی تەندروست و سەلامەتە کامەی سروشتیە لە گیا و لە ئۆرگانی دروست کراوە زیانی بۆ تەندروستی ناوی خۆی بە خۆیەتی سەفەریە تۆ لە ساڵێکا جارێ دوو جار بۆ سەفەرێک یا لە شتێکی تایبەتا بەکاری وەڵا بەنسبەت نەک ڕۆژانە بەنسبەت سفرەوە بووە بە ڕۆژانە یانی ئێستا هەموو کەس لە ماڵەوە ڕۆژانە بەکاری کورە ئەوانی تریش بووە بە ڕۆژانە دەست خۆش ئەمە کاک هادی ئەمە زۆر جار بینیومانە بۆ یاپراخ جاران قاپێکی قورسی شوشەیان ئەخستە سەر یاپراخەکە بەڵێ. ئەو خواردنەی کە پیاوان زۆربەینیان نییە لەگەڵی یاپراخ ئێستا فێری ئەمە بوون بەڵێ. ئەمە پێکهاتەکەی چییە؟ ئەمە شتێکی باشە یان نا؟ لەگەڵ ئەو لۆگۆی کە باسی کرد یانی ئەو بەسەر بڕاندە چاو. بناسێتەوە و وەڵامەکەی بەرە فەرموو. ئەم گڵە کە ئاوا یەکی گرتووە هەڵناوەشێ لە یەکتر لە ناو خواردنەکەیا لە ناو ئەو یاپراخەیە ئێ. چی گرتوێتی؟ ئەمە. سیکۆتین. سیکۆتین. بەڵێ. سیکۆتین وای لێ کردووە کە لەیەک نەبێتەوە. باشە. باشە. لە سەتا ئەتوانم بڵێم شەستی خەڵک ئەوە بەکارێنێ. دوکان و دوکان بۆیە گەڕێ ئەڵێم خوشکێ من نایهێنم لەبەرئەوەی من زیانی هەیە ئەڵێ تۆ بۆم بێنەوە با بمکوژێ. ئەوە مستحیلە بۆ سەر مستحیلە یاپراخ بەکاری مێنن. مستحیلە نەجاتە نابێت لە دەستی بە سەلامەتی. باش سەبارەت ئەو خوشکە وتی چۆن بزانین ئەم شتانە بڕاندە ئەسڵەکانیان کامانن عادیەکانیان کامانەن یانی لۆگۆیەک شتێک هەیە شتی وا هەیە یان بێ بە دوای شتی لۆگۆ ئەسڵ وەڵی جا ئەگەر بتوانی عەزیب کێشی ئەو قاپە سپیە و لەگەڵ ئەو قاپە گوڵارەم بۆ بێنی ئەما فەرمووی عەفوم کە ئەوە و لەگەڵ شلەکەشی ئەمە نا هەردووکیان باش شلە و برنجی ئەو شلە و برنجی ئەمیش وەڵا ئەمە بەس برنجەکەی لێیە ئەوە شلەکەش لەوێ هەوە بزانم نا لێی نییە باش مشکلە نییە ئێستا ئەمە ئەم قاپە عادیە باشە باشە ئەمەش ئەسڵە مۆری پێوشتی پێوەیە ئەمە پێڵن گوڵستان لەسەر ئەم قاپە عادیە لۆگۆ دراوە کە گوایە ئا کە گوایە بۆ ناو غەسالا بێ بۆ ناو فڕنە بێ و کوالەتیە بەڵام لە ڕاستیە بەس نووسراو هەیە ئەم تاجرەی خاوەنی ئەم قاپە ئەسڵە بە منی و قاپەکەم مەبە نەک خەڵک وا گومان کا کە من هانم ماوی وتم من ئەیبەم چکا من بەجدی یعنی بێتاقەت بووم ئەجا ئەم قاپە شتێک نییە لە بازاڕە بڵێ ئەمە بەو لۆگۆیە ناس نەخێر تاجر لە پێناوی تاجر لە پێناوی ئەوەی کە هەنگاوێ زووتر بچێتە پێشەوە پێشی ڕەفیقەکەی باتەوە هیچ کێشەی نییە مناڵی خەڵک بفرۆشێ هەلا هەلای بکە لە پێناو باخەکەی سیارەکەی ڕەفاتەکەی سوڕانەوەکەی باشە ئەمە مەجالی تیان ینی ئەم قاپەتەوە دیقەتی بە گەر کاک دکتۆر و کاک لەشکر هەمی سەیری کە بزان ئەو ناوی چۆن ڕەنگی گرتووە جوان جوان سەیری کەن ئەنجا ئەم قاپە من خۆم لە ماڵەوە هێلکە ڕۆنی تیاکەم تێگەی ئەم قاپە ئەسڵە خۆم هێلکە ڕۆنی تیاکەم یعنی ئەو قاپە ڕەنگ ئەگرێ مادە وەرەگرێ و لە کاتی گەرمی کە تێکەی تێگەی ئەیاتەوە بە خواردنەکە واتە هەم ژار هەڵەگرێت حجزێکات کاتی خواردنی تێکی ئەیاتەوە بە تۆ ئەجا خۆشەر نییە بە جارە بە دوو جار خێرات و ئەمە وردە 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 کاتێک کە زانی تۆ ڕەنگەکەی مادەکە هەمیشە تەمە عیدەتەوە باش کاک هادی بەڵێ من ئەمەوێ لەسەر مەنجەڵی بوخار لەگەڵ کتری کارەبایی بەڕاستی قسەیە بکەم بەڵێ هەموو ئەزانین کاک دکتۆر کاک لەشکر هەم مەنجەڵی بوخار هەم کتری کارەبایی بەشێکی تەغلیف لە ناوەوە بڕغوشتی تایە بینیومانە لە ڤیددیویا بینیومانە من لە ڤیددیوی کاک هادیا بینیومە ئەمەی کردوێتەوە هەمووی ژەنگ بۆ ناوەی یا کتری کارەبایی بەڕاست ئەم ژەنگە من حەزەکەم لە هەردووکتان پرسم ئەم ژەنگە لە ڕووی تەندروستیەوە چ زەرەرە لە تاکەیات؟ وەڵا با دکتۆر فەرموو کاک دکتۆر. ڕاستەکەی لەبەرئەوەی کانزا قورسەکانی تیایە لە هەمان کاتا لەبەرئەوەی شتێکە نامۆیە بە جەستەی مرۆڤ باشە. هەموو کاتێک ئەگەر بە ڕێژەیەکی کەمیش بێ هەڵبمژرێ یانی لە دوورمەودایە زیانی پێگا بەس بۆ کۆی کە بڵێن چێشتێک یان دوانی هەبێ ڕەنگە لە کابێ ئاگادار بین بەس ئێمە لە شوێنێکا کە دایمە هەر ینی وتم لە هەموو شتێکە هەر هەموو نیشانەی گومانی لەسرە بۆیە ینی تەئکیدکردنەوە لەوە کارێکی زۆر زۆر گرنگە یعنی بۆی کە بزانی ژەنگی هەڵێ ناوە یان نا چکە بۆی کە ئێمە ئەڵێن کە ئێمە باسی بابەتێک ئەکەین ئەڵێن ئەمە ئەگە quality بێ بەپێی ستاندەرە کتێبەکان لە هیچ وڵاتێکە ئەسڵ و عادیمان نییە عادیانی تەزویر ئەمە شتی وا نییە یەک شتێک هەیە بەکارێنرێ و بەپێی quality هینەکان بەڵام ئەوەی کە بینی ئەوەی کە مەبەستت هەیە من بڵێن کە ژەنگی هەڵێنا بە درێژایی هەر کانزا قورسەکان کێشیانەوەیە ینی لە ماوەی چەند ساڵێکە کاریگەریان دەرەکەوێ بۆ نمونە لە مناڵ و لە مێرمناڵە بێتەوە ئەوەی کە زۆر فرەجوڵە بێ یاخود هەندێک جارەوەنە فرە جوڵەیە هەندێک کەس بە ئۆتیزمی تێگا بەس خۆی ئۆتیزم نییە یاخود ڕەنگە شتی لەبیر بچێتەوە یان ببێت هۆی وەرینی قژ هەندێک دیاردەیەکە لە هینەکان بێ لەگەڵ ئەوە شار لە مناڵیشە ئازاری گەدە و شتی وای بۆکە دڵی تێکەڵێ دڵی نایە بە تایبەت لەو شوێنانەی کە بە بەردەوامی ئەخورێ بۆ نمونە ئەو شوێنانەی کە ئەم پلاستیک و شتانە فڕێ ئەدرێت و پاشماوەکەی تو ئاوەکەی ئەخۆیتەوە ڕاستەوخۆ لە هەمان کاتیشا مەنجەڵێکی وات هەیە تاوایەکیشمان هەیە یاخود مەنجەڵێکمان هەیە هەمووی بە یەک کۆبۆتەوە ئەمە ئەگەرەکە زیاترە لەوەی یەکێک کە یەک دانە بەکاربێنێ بەڵام بۆ تەئکیدکردنەوەی ئەوە زۆر زۆر گرنگە ینی ئەگەر گریمان quality شە شەش مانگ جارێک پێم وابێ ئەوە ینی مەسەلەن تەئکید کەیتەوە کە بەکاری بهێنرێ هەمیشە ئەو خۆراکانەی کە ئەیکوڵێنیت یانی لەگەڵ هەموو گەرم بوونەوەیەک چونکە پلەی گەرماکەی بەرزە مەنجەڵی بوخاریش خۆی هەر خواردنەکە ئەپیشێنێ بۆیە ئەگەر شتێکی وا هەبێ زیانەکەی زیاترە لە چاو ئەوە مەنجەڵێکی بۆ تیادی. هینی ڕاستە بۆ تەرمۆزەش هەندێک دەمی تەرمۆزە هەیە ئیسپرنگ و شتیا لە ناوە کاک لەشکر ژەنگەکە من بینیومە هەندێکیش هەیە ئەسڵە زۆر ڕاستەکەی باشە. ئەوە بەدواداچوون بۆ کەلوپەلەکانی خۆمان زۆر زۆر گرنگە چونکە ڕاستە. ڕەنگە هەندێ جار شوێنەکەش ڕەنگە شتەکەی باش بێ بەس ڕەنگە کەمتەرخەمییەک ڕوو بە ڕاستە. هیچ شتێک نییە کە مرۆڤ نەیکا کەمتەرخەمی بێ خۆشمان لە دەست ماڵەکانی خۆش. خۆمانە جارجارە پێویست ئەکات بەس نەبێ بێتە obsession دکتۆر یانی ئێمە بۆ هین نمونە بێ. گەر مدەی لەمە پێش کیلۆیە گۆشت بە 20 هەزار بوو بەڵێ. یانی گەر جارێک ئەم گۆشتە نەخۆین ئەم بی پارەی ئەم گۆشتە بین بە تاوەیەک بووی تەندروستیمان باش بێ باشتر نییە بەڕاست؟ لە ڕووی تەندروستیەوە وەڵامی ئەو پرسیارە من ئەگەر بەمەوە ئەڵێن دکتۆرەوە لە خۆیەوە ڕوانێ بەس لە ڕووی تەندروستیەوە ڕاستەکەی پارەی گۆشتەکە کۆکەیتەوە تاوەکە بکری لە ڕووی تەندروستیەوە زۆر زۆر باشترە لەوەی کە ئەوە بێ خاڵێک هەیە ینی بە خێرایی باسی کەم ئەو مەنجەڵە فافۆنانەی کە جاران بەکاراتوە و مس بەکاراتوە و ئەمانە و کێشەی بۆ دروست نەکردین لە یادمان نەچێ ئەو ئاگرەی لەسەری لێنراوە ئاگرێکی کز بووە زۆر جار لەسەر تەباقێکی کەم یاخود لەسەر ئاگرەکە زۆر کەمتر بووە وەکو ئەم ئاگرەی ئەم تەباخ و شتانەی کە ئێستا نەبووە یانی یان ئاگریان کردوێتەوە لانی کەم ینی جیلێکمان هەیە لە نەوەتەکانە بە بۆنەی گرانیەوە لە یادیانە کە ناچار بووین وەکو حەفتا و شتەکانی لێبێ ینی بۆیە ئەو خۆراکانەی کە هین بێ دانولە کە گەنمیان هین کردووە کراوە بە دانولە هەر هەمووی مەنجەڵی یان مزویان فافۆن بووە بەڵام ئاگرەکەی کەم بووە ئەو ئاگرێکی زۆر لە ماوەیەکی کورتە ئەگەری ئەو داخورانە زیاترە. کاک لەشکر هەموومان لە ماڵەوە مەنجەڵی بوخارمان هەیە جا کارەبایی بێ ئەمە بێ یان ئەوەکانی پێشووتر بێ لە ڕووی بەهای خۆراکیەوە خواردن لە مەنجەڵی ئاساییە لێ بنرێ باشترە یان لە مەنجەڵی بوخارە ئەوەی کە بە سەعاتێک بە بە دوو سێ سەعات کە لە مەنجەڵی ئاساییە ئەکوڵێ ئەم لەوانەیە بە سێ چارەک بە 40 دەقە بکوڵێ. بەڵێ خۆی بە نسبەت مەنجەڵی بوخارەوە و ئامادەکردنی خواردن و بەهای خۆراکەی لە خۆراکەوە بە خۆراکی ترە گۆڕێت بەڵام بەشێکی زۆری خۆراکەکان هەتاکو بە چۆنەڵی بە هێواشتر ئامادە بکرێت بە پلێکی گەرمی کەمتر بەرە بەرە یانی چۆڵی بە ئاگرێکی کزتر ئامادە بکرێت هەم لە ڕووی بەهای خۆراکیەوە هەم لە ڕووی تام و چێژەوە تام و چێژێکی زیاتریە بە دڵنیاییەوە یانی بۆ نە ئەو خۆراکانەی کە بە بخار دروست دەکرێت یان بە مەنجەڵی بخار دروست دەکرێت بەشێکی زۆری لە ڕووی بەهای خۆراکی و ناتوانین بڵین بەهای خۆراکی هەمان بەهای خۆراکی بێت چونکە ئەو پلە گەرمیە بەرزە ئێمە خۆراک ئێستا بۆ نە گۆشت گۆشتی سوور پلەی گەرمەکەی 72 بێت یعنی لە ڕووی تەندروستیەوە سەلامەت و تەندروستە بیخۆی بەڵام لەوانە بیکەیتە ناو بخارەکەەوە بە جۆرێک پێکاتەکەی هەڵوەشێنێت پلەی گەرمەکەی بەرز بێتەوە زۆر جار واکات لە بەشێ لەو خۆراکی کە هەیەی لە دەستیان بۆنە هەنێ خۆراکمانەیە ڤیتامینەکانی تایە کە پلەی گەرمەکەی زۆر بەرز دەبێتەوە ئەو بەها خۆراکەی نامێنێ بۆیە باشترە خۆراک بە پلێکی گەرمی نزم ببوورە بە ئاگرێکی نزم بە مودەیەکی زیاتر ئامادە بکرێ وەک لەوەی بە ئاگرێکی زیاد وەک لە مودەیەکی کەمتر و ئەو مەنجەڵە بوخارانە بێجگە لەوەی کە ئەبێ دڵنیابین کە تا چەند مەنجەڵەکە تەندروست و سەلامەتە لە ڕووی safety شەوە بەداخەوە زۆر جار ئەو بخارە کە پلەی گەرمی بەرزەبێتەوە ئەو valve ەی کە لەسەرێتی ئەگەر ئیشی خۆی نەکا من یعنی من تەنانەت لە کەسی نزیکی خۆمە ئەو حاڵەتە هەبووە تەقیەوە خوا ڕەحمی کردو بۆی کە ئەو شوێنی کە خواردنەکەی لێ ئامادەکراوە کەسی لێ نەبوو بە چەندین پارچە بە تایبەتی لە کارەبایەکانە ئەگەر ئەو valve ەی quality control test ی نەکا سەلامەت نەبێت تەندروست نەبێت یعنی بەداخەوە ئەوەش زۆر جار لەوانەیە کارەساتی لێ بکەوێتەوە مەنجەڵەکە کە پلەی گەرمیەکەی زۆر بەرز دەبێتەوە زەختی هەوا و گەرمیەکە لە ناویا دەرناچێ هۆکار بۆی کە مەنجەڵەکەش تەقێتەوە. دەست خۆش کاک هادی تۆ لە ئەوەڵی بەرنامەکەش باسم کرد جگە لەوەی فرۆشیارێکی page ێکیشت هەیە و ڤیدۆ بڵاوەکەیتەوە بەڵێ. بێگومان لەم کۆمەڵگەی ئێمەیە هەر کەسێک شتێکەکە بەشی خۆی ڕەخنەی لێ گیرێ و بەشی خۆی دەستخۆشی لێ جارە من ئەمێ بزانم تۆ مەبەستت لە چییە ئەم ڤیدیۆیانە بڵاوەکەیتەوە ئەتەوێ بازاڕگەرمی بۆ دوکان و مارکێت و کەلوپەلەکانت بکەی یا مەبەستێکی ترت هەیە ئەتەوێ بە خەڵکی بگەیەنیت؟ بە دڵنیایی خەم و خەفەتی خەڵک وای لە من کرد کە بەم ستایلە من کەسابەتی خۆم کەم باش و ڕۆژانە ڕۆژانە من بەرکەوتم لەگەڵ خەڵکا هەیە کە توانای نییە هەرە مادە عادیەکە بکڕێ. باشە. باشە لەو حاڵەتە من ئەبێ چی بکەم؟ لەو حاڵەتە من ئەبێ ئاستی بەزەیم بەرامبەر کۆمەڵگا زیا بکەم. نەک بەزەیم بە تاجرەکە بێتەوە موادێکی عادی هەیە نەتە بازاڕەوانێ لە پێناوی تاجرێکا کە خۆش بژی میلەتێ بخەمە چاڵەوە. شتی وا بە من ناکرێ. باش. و بەڵگەشم بەڵگەشم بۆی کە من ئایا سوودم لەمە بینیوە ئیستیفادەم لەمە کردووە ئایا چیم بەسەر هاتوو لە دوای ئەم ڕێکلامانەوە من چەندین جملەچی هێشتم پێ نافرۆشێ ئێستا تێگەی چەندین ئەو جملەچیان نە ئەوانن کەشتی ئەسڵیان یان کە عادیان ئەوانەی کە شتی عادیان هەبوو ئەگین باوەڕ و قەناعەتێ بێ من لە پێناوی ئەوەی کە هەنگاوێ زیاتر بڕۆم پێشەوە ئەمەم نەکردووە. کاک دکتۆر کامەران تقریبا غەیری ئەو بابەتەی ئەو میکسەرەی کە زەڵاتەی پێکرێش دوای هێستا قسەی لەسەر ئەکەین بازم هەموو ئەو شتانی کە لێرن باسمان کردن ئێستا گەر بەرنمەکە وردە وردە کۆ بکەینەوە دکتۆر کامەران ژاژڵەیی چی بە هاوڵاتیەکانی خۆی و بە هاونیشتیمانەکان و بە خوشک و براکانی خۆی ئەڵێ چ جۆرێک ئەگەر پلەبەندیم بۆ بکەیت تەوان باسی شتی ئەسڵەکەین quality ئەمانەی کە هەبوون چی لە پێش چیا بەکاربێنی یەکەم جار مەنجەڵی چی دواتر چی دواتر چی دواتر چی؟ بە نیسبەت مەنجەڵ و دیارە ئەوە بۆ یانی بۆ هەموو جۆری خۆراکەکان یانی مەنجەڵی steel ئەوەی stainless steel ئەوەی شەکە steel یا شوشە؟ بۆ ئاخر یانی لە یادمان نەچی یانی ئەوەی کە لە ڕووی زانستیەوە بێ یعنی تقریبا هاوشێوەی یەکن بەڵام هەندێک خۆراکمان هەیە لەو پلە گەرما بەرزەیە ڕەنگە لە ناو شوشەکەیان نەتوانێ ئامادە بکات ینی ئەمە یەکەمیان دووەمیان دوای ئەوە شوشە سێمیان گرانیت گرانیت مادەیەکە ئەمە ناوتان بیستووە ئەمە جۆرە بەردێکە دروست ئەبێ لە دەر و ئەوانە ئەوە ئەگەر هەمووشی لە گرانیت نەبێت ڕووپۆش ئەکرێت ئەمە بڵێن هینە وەڵام من نازانم کامێ هێناومانە کاک گرانیت ئەمە ئەمە گرانیتە ئەوە ئەگەر ڕووپۆشیش نەک بەشێکی بێگومانە ئەمە ئەمە گرانیتە بەڵێ بەڵێ ئەمەش ئا بەڵێ بەڵێ یعنی گرانیتەکە یعنی بەس گرانیتیش یەک ئەنی گرانیت تیڤاڵ نییە بەڵە بەڵە گرانیت نانا تیڤاڵ نییە جیاوازە بەس ئەمە ینی تۆزە شێوەیان نەچێتە سەر یەک ینی دیارە ڕەنگی تریشمانەیە ڕەنگی پەمەی و ئەوانەشمانەیە ڕەنگە هین ببێ بەڵام زۆ زۆر گرنگە ینی بڵێن لە کاتی هینا بە کەوچک ئاوا نەیکڕێنی بتەوێ ڕهینەکەی لێکەیتەوە یەک خاڵسێتیەکەیە خۆی پێوەی نانووسێ یانی مەگەر شتەکە بەجێ بێڵیت لەبیر بسووتێ پێوەی مەسە من دامناوە خۆراکێکە لەبیرم چۆتەوە ئیتر کە ڕۆنوشتەکەی smoking point ەکەی زۆر بوو پێوەی ئەنووسیەوە شتێکی ترە ئەمەیان بڵێم بژاردەیەکی زۆر باشە لە ڕووی تەندروستیەوە باز کاگەستی شوشە گرانێت بەڵە بەڵە فافۆنەکە وتمان لەبەرەوەی کە لە ڕووی زانستیەوە ئێسا ئەڵێ ئەی تیڤاڵەکە دوای بژاردەیەکە ئەبێ دوای شەش مانگێک بگۆڕێ لە زۆربەی خێزانەکان ئەهینە ئی ئەمەی کە لە قوڕ و لە هینەکان دروست دەکرێت ئەویش هەمووی ئەگەڕێنەوە بۆی کە quality و ئەمانەیە هەندێک خۆینمان هەیە بۆ مناسەبات ئەوەی کە بەکاریێنین مسیش یەکێکە لە بژاردە باشەکان مەنجەڵی مس بەس ڕاستەکەی مەنجەڵی مس یەک کێشە بۆ دروست دەبێ دوایی مسگەرت ئەوێ بۆی کە پاکی کارەوە سلێمانی تیا نییە مەگە بینێری لە بەداخەوە کەرکوک تیای بوو لە جاران. کەرکوک هەمان بوو بەس ئیتر کە تۆ شتێک کابرا پیشەکەی نەبێ کەس مەنجەڵی نەبێ ڕاستە. پێم وابێ لە کەرکوک لێیەتی چونکە بۆیە ئەزانم یانی وتیان لێرە لێی نییە دوسێ. ناسیاوشی خۆمان وتوێتی لەوێ وتی لەوێ سپیمان کردوێتەوە یعنی ساڵانەوە هەبوو کە هەموو پاییزان و یان هینە کە بۆە سپی بکرێتەوە هینە ئەمەیان بڵێم بژاردەیەکی زۆر زۆر باشە بەڵام خاڵەکەی ئەمەوێ بە خێرایی باسی ئەوە بکەم کە مەسەڵەن خۆراک لە ناو مایکرۆیە یانی لەم هینە پلاستیکە عادیانە تەنانەت لەمەشا نابێ گەرم بکرێتەوە ئەمەی ئۆرگانیکەکە ئی مایکرۆ. لە بە ئا بەڵێ بەڵێ لەبەرئەوەی کە هینی ئەوە نییە جارێ بە تایبەت باشترین شت دەفر چییە کە لە دە مایکرۆیا بێ؟ شووشە بێ بۆی کە دیار بێ شووشە. شووشە بێ بۆی کە دیار بێ زۆر زۆر باشە ئەگەر ئەومان دەست نەکەوت ئینجا قاپەکانی تر هین بێ بە تایبەت ئەگەر شەفاف بێ بەس یانی بە پەلە بەدەر لە مەوزوعەکە بۆ نموونە هەندێ شتمان هەیە نابێ لە مایکرۆیا گەرم بکرێتەوە مەسە هێلکەی کوڵاو نابێ گەرم بکرێتەوە ڕەنگە بتەقێ ڕەنگە هەندێک کەس بڵێ شتی وا چۆنە هێلکەی کوڵاوەکەی خۆی بەس بە بۆ هین ئەو سەوزە گەڵا تۆخەکان وەکو بڕۆکلی و سپێناخ و شتیوە لەبەرەوەی پلەی مایکرۆ زۆر زۆر بەرزە گەرم بێتەوە ڤیتامین سیەکەی لەناوەچێت لەگەڵ گۆشت و لەگەڵ خواردنی دەریایی ئەمە خواردنی دەریاییمان نییە بەس گۆشت و گۆشتیش نابێت لە مایکرۆ گۆشت ئا تقریبا یانی ئەوەنە وشکە بێتەوە تام و چێژەکەی نامێنێ ئەنووسێ بەیەکەوە بەها خۆراکیەکانی لەدەستەیە بە نیسبەت مەنجەڵی بوخارەوە پاقلەمەنیەکان ئەگەر لە مەنجەڵی بوخارە لێ بنرێت و ئەو کەسە کێشەی تاهیژی قۆڵۆن و شتی وای هەبێ نەخۆشیەکەی خراپتر ئەبێ بۆیە ئەڵێ من پاقلەمەنیەکانم پێ ناکەوێ ئەو کەسانەی کەوان دروست وایە بۆ شەو ڕۆژێک وەکو جاری جاران بیخوسێنێت و لەسەر مەنجەڵی ئیعتیادی لێ خوا ئەو بنرێ. قسەیە گرنگە دووبارە کە یانی ئەگەر یەکێک ئەگەر گرفتی یەکێک کۆڵۆنی گرفت هەبوو قۆڵۆنی هەیە ئێمە باش نییە کێشەیەکمان ئەڵێ بقولیاتەکان من لە بە تایبەت بە فاسۆلیا و بە نۆک کە ئەیخۆم ورگم ڕەق ئەبێ پێچم پیا ئێت دوو لە ڕووی ئێوە باوشم زۆر لێ بێتەوە ئەم شتانە ئەوە بژاردەیەکی باشترە بۆی کە بەس بەلانی کەمەوە بە تایبەتی لەم وەرزانەیە بۆ ماوەی 24 سەعات لە ئاوا داینێ بخوسێ بە تەواوەتی دوایی بە مەنجەڵێکی ئاسایی لێ بنێی مەنجەڵی بخار ڕاستەکەی ئەبێ ئەگەر ناچار بین قەینا لەبەر کات بێ قەیناکە بەڵام ڕاستەکەی خۆی مەنجەڵی بخار لەبەرەوەی بۆ شتێکی بەپەلەیە هەر شتێکە بەپەلە بکرێ بەها خۆراکیەکانی وەکو پێویست نامێنێ بۆیە بەتایبەت لە وڵاتی ئێمەیە کە وتم ئێمە شتەکانی ترمان ناڕێکن بۆیە لەو کەسانەیە بەتایبەت کە ئەو یانی ئەو کێشەیە زۆر زۆر هەیە نەخۆشەڵێ من ناتوانێ واز لە خواردنی فاسۆلیا و ئەوانەش بێنێ بەس کاڵێ ئی خۆم ڕاستەکەی کوردە شەوەکەی یان بەیانەکەی هیم بێ ڕاستەکەی ئەویش خاڵەکە ینی یەکێکە بژاردەیەکی باشە دەوڵەمەندە بە پرۆتینەکان کۆمەڵێ مادەی ڕیشاڵی تایە ڕین بێ ئەمە بڵێن هینی ئەوە بێ ئەخیر خاڵ کە باسی بکەین بە نیسبەت ئەمەی کە بڵێن سفرە و هینەکانەوە وتمان ئێمە لەگەڵ ئەوەین کە ئۆرگانیک بێ ئۆرگانیکەکان ئەمە ڕیک من نازانم ئەمە هەر ڕاستەکەی کاک لەشکر پێی وتم وتی لەوێ هێناومە من سفرەکەم بڵێن لە دەرەوە بینیوە خوا ئەو سفرەیە ئۆرگانە. ئەمە ئەسڵەکانی یانە عادیە. ئەمە ئەس ئەمە ئەسڵەکەیە ئەوەی هین ئۆرگان نییە مەشامێ. ئا، ئەمە هینە ئێمە دانەیەکی ترمان هەیە ملەوەنە بۆیە ویستم بەس باسی بەڕێزان بکەم ڕەنگ هەموو وشتی بێ. سپیەک هەموو سفرێکی نا، سپی نا، کامێرەکان نا، هەموو نا. سەفری سفرێکی سپی نا، نا، ئەسڵەکە نییە کاربۆنە. نا نا جۆری بە ئەمە نا کاربۆنە. ئەمە یەکێک کە بە دەردی ئەمە خانمان لەوانەیە هەر دەستی لێ بەن خۆیان جیای بکەنەوە یانی هەستەکەی هەزانی چۆنە بەس مەبەستم ئەوەیە سفرەمان هەیە ڕەنگاو ڕەنگە ڕاستە یانی پەمەییە زیانەکانی سوورە دوو بەرامبەری ئەوەیە تەنانەت ئەگەر لەسەر مێزێکی سپی داینێی دوایی کە بەرزیەکەیتەوە تەماشاکەی شوێنەکانی دەرچووە ئێمە کێشەمان لە ڕەنگی خۆراک ئەوەیە ئەو ڕەنگانەی بەکارئەهێنرێ بۆ بۆیەکردنی ناو خواردن یاخود ئەوانەی تیا بەکارێ وەکو قاب بێ کەوچک بێ هەرچی بێ ئەو ڕەنگانە ڕەنگی ئۆرگانیک نەبێت و بۆ خۆراکی نین بۆ شتی ترن ئی شەربەت ئی خۆراکی نییە بۆ شتی تر بەکارێنرێ بۆیە چەند دوور بکەوینەوە لە بەرهەمی خۆراکی کارگەکان ئەوەی کە لە کارگەکان بەرهێنرێ لە وڵاتی ئێمە ئەگە بە کوالیتیا تێپەڕ نەبێ یعنی بۆی گشتاندن ئێمە ناکەین ناڵێن هەرچی سفرەیە هەر هەمووی خراپە یان هەرچی ئەم قاپانەیە خراپە ئەمە ئیشی کاکادی ئەو جیاکاتەوە بەڵام ئەگەری ئەوەی کە ئەمە خراپ بێ بەڕاستەکەی لەوانەیە ڕێژەکە زۆر زۆر زیاتر بێ پەیوەستە بە نرخەکەوە بەڵام ئێمە وتمان ینی ئەوەی کە ئێمە لەسەرمانە بەس هاونیشتیمانی بیرخینەوە کە کەمێ بیرکردنەوەی بگۆڕێ ئەو بیرکردنەوەی ینی تۆ ڕاهاتووی بەس قەنەعاتت بەوە هەیە لە ناو مەنجەڵی فافۆنا ئەو دادەی کە وتی تامەکەی خۆشترە ڕاستەکەی وەڵامەکەی من ڕوون بوو وتم تۆ گۆشت بەخوا لە هەر مەنجەڵێکا لێ بنەی خۆشە و ساوەر لە هەر مەنجەڵێکا لێ بنەی دوور لە نیعمەتەکەی بەزیا بە شتێکی زۆر زۆر هینە جیاوازەکە بەرزی ئاسمان و ڕێسمانە بەزەوە بەس جۆرێکە لە یادەوەری ڕاهاتنە دەستگۆڕین زۆر زۆر قورسە یانی ئەمە خانمان خۆیان ئەزانن دەست خۆش کاک کە زۆر. برنجێکە گۆڕی دەستگۆڕینەکەی قورسە. دەست خۆش کاک لەشکر ئەمەوێ بزانم ڕای تۆش هەر دیسانە لە کۆی بەرنامەکە وەربگرمەوە وەڵا ئەم دەفرانی کە ئەوەمان کرد وەڵا دکتۆر دەستی باسی خۆش کرد بێت چیت یانی دەستی خۆش بێت دکتۆر کامەران بە نسبەت مەنجەڵ و پێکهاتەکانیەوە ڕوونی کردەوە منیش هەر هەمان ڕێیم هەیە باشە بەڵام بە نسبەت ئەم دەفرانەوە ئەم پێداویستی سەفەریانەی کە لە بەردەممانە. بە تایبەتی ئەم وەڵا با قسەی جدی لەسەر کەین هەندێک خانمێ خی گەور ڕستی بە لە ماڵەوە خواردن ئۆنلاین ئاماداکە بەمانە ئەینێرن لەبەر وڵی هەموو جارە من ناتوانم مەنجەڵێک بنێرم و نایەتەوە ئەمە دروستە تەندروستە وەڵا بە دڵنیاییەوە ئەمانە کاک دانا ئەمە هەم quality نییە هەم بەرگەی ئەو پلە گەرمیە ناگرێت کە گەرمەکرێتەوە بەدڵنیامە تەندروست و سەلامەت نییە بۆ هاوڵاتیان ئەگەر بەکاری بێنن ئەمە یەک دووش هەر با لەسەرەوە بمێنەوە هەندێک لە هەندێک شوێن لەفەمان بۆ دێ سیمێکی بەدەورەوەیە ئەوە چۆنە؟ ئەگەر سیمەکە quality بێت ئەوە بەدڵنیایەوە هەم نایەڵێ سار بێتەوە هەم وەکو پلاستیکەش نیە زیانی نییە ئێمە باس لەسەر شتێک کە quality ەکەین بەڵام ئەویش ئەگەر quality نەبێ بەدڵنیایەوە دروست نییە باش و یەک خاڵتر کە ئاماژەی پێ بکەم وەکو دکتۆر ئاماژەی پێ کرد ئێمە ئەگەر ئەو پێداویستانەی کە بەکاریێنین ڕۆژانیان بۆ هەڵگرتنی خواردن بەکارێنین تا توانین خۆمان لە پلاستیک و پێکاتەکانی بەدوور بگرین تا توانین بۆ هەڵگرتنی خۆراک و پێداویستەکانی لە تەنانەت لە سارکەرەوە شایان لە ماڵەکە ئەو خواردنانەی کە ئەمێنێتەوە جاری تر بەکارێنێتەوە لە شوشە بەکاربێنی بەڵام ئەگەر شوشەمان بەکارنێنە ئەو قاپ و پێداویستیە ئۆرگانیانەی کە لە پێکاتەی گیایی دروست دەکرێت تەندروست و سەلامەتن و ژیانیان زیانیان بۆ تەندروستی نیە و بۆ ژینگەش نیە بتوانین ئەوانە بەکاربێنین هەم بۆ سفرەی سەفەریش و بۆ پێکهاتەکانی. وەڵا لەسەر ئەو ماستە من هەندێک بیستووم ئەڵێن ئەو ماستەی لەو سەتڵانەیە کە باسمان کرد لە سرنج و لەم شتە پیسانە دروست ئەکرێتەوە ئەوانە تامی خۆشترە وەک لەم ئەم ماستە و ئەژڵێن ئەم ماستە لەمایە تونگ ئەبێتەوە لە وەڵا دکتۆر لە ئۆرگانیەکە ئەو چۆنەوە؟ دکتۆر هینە کاک دانا دکتۆر ئاماژەی بەوە کرد وتی هەنە شتێ یعنی وا هەست دەکەن یانی من زۆر جار خەڵکە ناسم خەڵکی بەڕێزە ناسم کە ئیشی ماست فرۆشتنەکەن و ماسەکان زۆر باشە پرسیارم لێ کردو ئەڵێ ئەگەر هاوڵاتی نەیخێنە ئەم دەفرە ئەمەی کە ئەڵێ لە پاشەرەی پزیشکی دروستەکرێ نەیخێنەوە بیکەینە ئەم دەفرانەی کە لە گژوگیا دروستەکرێ وازانێ ماسەکەمان کوردی نییە یعنی خەڵک چۆن ئەڵێ لەسەر ئەوە ڕاهاتوە بێ ئێمە ئەوە بگۆڕین یعنی ئەڵێ ئەگەر نەیخەمە ماست ئەڵێ سوڕەزامە سەتڵە خراپە یعنی خۆی قسەی لەسەر کردو بەرنامەم لەگەڵا کردو ئەڵێ زام خراپە ئەڵێ بەس هاوڵاتیەکە وایە یانی ئەگەر نەیخیتەوە وازان خراپە بەڵام بەنسبەت تونکردنەکەشەوە بەعکسەوە ئەو گیایەکان ئەو سوودەی هەیە کە تون دەکاتەوە بۆ ئەمە لە گەرمەشامی لە گیا دروست کراوە ماستش خۆمان زانین ئاوی هەیە ئەم کە ماستەکەی تیا هەوێن دەکرێت کە ئەبێ بە ماست بەشێ لە پێکاتی ئاوەکە هەڵەمژەیە چێتە ناو خۆیەوە یعنی ئەو کاتە ماسەکە تونترێ بێ ئەگەر دیقەت بن ساڵانی زوو خامیان بەکارێنا یان سەتڵە ماسەکان خامێکان لەسەر دانا و دوای پوشیان لەسەر دانا ئەمە و عملیان بۆکە. دەست چاو خۆش بێت کاک هادی ئەزانم قسەت زۆر زۆر ماوە ئەروەڵا. زۆر پڕی بەڵام لە هەمووی خۆشتر ئەوەیە یەک دەرزەن ئەلەم سەتڵە پلاستیکیە خراپەی کە لە ئێران بەڕێزان وتیان لە ماوادی پزیشکی ئەوتا هێناوتە لێرەیە ئەو بە چەنێ سعرەکەی ئەو هەرزانە گرانە ئەوەتا لەوێشا هەیە لەوێ. من ئەمە بەیانی لەبەر بەرنامەکە کڕیومە. باشە ئەوە چەند دانەیە؟ ئەمە 24 دانەیە 24 سەرقەباغی لەگەڵایە لەگەڵ 24 لەو دەسکە خوا ئاگای لێ بە 4500 دینار کڕیومە. جا مەگەر شتێک چاک بێ بۆ ناکڕێ؟ ئەمە یەک ئەگەر بە من ئەڵێی ئەمە حەق وایە لە هەر دووکانێکە ئەمە بوونی هەبێ ئەو دوکانە بچی بۆ نمونە سی ملیۆن غرامەی بۆ بکەی. جا بۆ دوکان بۆ ناڵێی حکومەت لە سنورەوە نەهێڵێ ئەمانە داخڵ بێ. ئەزانی چۆنە حکومەت چکا دەستی لە هاوڵاتی بەراوەتەوە بڵێ چۆن ئیشەکەی خۆی بۆ ناکرێ سەیتەرەی وەزعەکەی بۆ ناکرێ یەعنی نازانێ بگا بە چ ئامانجێک بەڵام ئەمە ئەگەر سە دوکاناری سلێمانی غرامە کرا و دوکانەکەی پێداخرا هەتا ئەو سیمولەرە نەیە ئەو کاتە کە ئەمەی بینی کاگادی تۆ لەبەر ئەوەی ئەڵێ کە نرخی هەرزانە ببورە یان لەبەر چی ئەڵێ ئەمە ئەزانین چۆنە ماسەوەی کە 24 دانەی بە ئەوەنەی نرخی هەرزانە نا جگە لەوە ئەمە جار تەندروستی و باستان کرد سەیکە ئەمە جگەر نەوەڵا جگە لەوە ئەمە خۆی جگە لەوەی کە پاشەڕۆی پزیسکی ئەو خەسەخانەکانە لەگەڵ ئەوە شاخ هزار جار لەسەر یەک ڕێسایکل خۆیەتی یعنی ئەم سەتڵە خۆیەتی ئەتوێنرێتەوە دیسان یعنی ئەمە دڵنیابە دڵنیابە دەست خۆش. مەجالی تیا نیە چی کە کەت ماوە لەم بەرنامەیە گەورەترین یانی زەڕبەو لێیە. ئا چی چی ئەتوێ چی بڵێی یانی نەمهێشتبێ بەهۆی پرسیارەکان و شتی گرنگ ئەوەی پێم بڵێ. ئێستا ئەو کەتی قۆریەم بۆ بێنە با شتیش لەسەر کەتی قۆریە ئا پێ بڵێم ئەمە لە کتێب دوای قۆریە. ئەوە ئەو دوو قاپە جامە سیانە کامیانە بۆ بێنە؟ ئەوە بێنە. ئەمە هەرسێکی. دیسانەوە کەوتەوە ئینەکە. ئا تۆ سێک ئێستا هەموو هەموومان لێرە دیارین وایە؟ دە ئەوشم بەرێ. بە ئەستم تێ دیاری. ئەمەیان دیقەت بە ئەمەیان ئەم قەراغەی ئیستیلە باشە ژێرەکەی ئاسنە من سرم لە ملم جیا ئەکەمەوانێ ئەگەر ئەو ژێرەی یەک پارچە نەبوو تێگەی ئەو ژێرەی بۆ ئاسنە تۆ سەیری کاک لەشکر سەیری کە خەڵک ئێستا ئەوە ستیلە بەس ژێرەوەی ئاسنە سەیرکە ئەمە ئەم کەتری قۆریە ئەتوانم بڵێم لە سەیا سی تاجرەکان هێنایانە تێگەی ئەگەر بە من بێ بە من بێ چی بکرێ ئەو هەموو ستیلە ئەوە کامل ستیلە ڕووکەشی کرۆمە ئاسنێکی خەفیفی تیا بۆی قایم بێ ئیستیل و کرۆم و ئاسنێکی خەفیف بە ئاسانی ئەمە نایگرێ ئەها سەیریکە ئەم ئاسنە لە بنەکەی دراوە گە جوان جوان دیقەتی بێ ئەمە ئاسنێکە لێ دراوە بۆی وە تەباخی کارەبایی ببێ ئەوەی کە لە بازاڕ ئەوترێ بن heater بەڵێ بەڵێ ئەمە بۆ تەباخی کارەبایی چکە ئەمە بۆ ئەوروپا زیاتر دروستکراوە لەسەر تەباخی کارەبایی ئیشەکە بەڵام ئەگەر ئەو ئاسنەی پێوە نەبێ ئیش ناکە ڕاستە نایگەیەنێ وایە تێگەی ئەنجا یعنی چی کەو پێ بەڵام بۆن من ئەو ئەو ئەفوم کە چی ئەمە ئەم ئەمە ئەوان ئەفوم کە وڵا ئەمە ئەمە زەینی پێکرێ ئەمە ئەوە قیمەی پێکرێ زەڵاتی زەڵاتی پێکرێ ئەمە لە بازاڕە بڵاو بۆ تاوانێ سێتێکی ئاوا بە کاملی بە دوو دەمەوە بڕەکانی لە ژێرۆ ژەنەکە ئاستن کەس دیقەتی نایەت بە حەوەزار تێگەی بە تۆڵێ بۆ نمە بە تۆڵێ من بەردی پێ هاڕم بەرد بۆ بەهارە منەمێ تەماتەیە باڕێت و ژەنگ نەکە جوانە تێگەی بۆ بەردی پێ هاڕی ڕاست ئەجا بە حەوهزار ئەم جملە چییە بە حەوەزار کڕیوەتی لە سین بە چەند کڕیوەتی تێگەی ئەجا لەسەر بۆ نمونە لەسەر ئەمە نووسیوێتی بۆ نمونە چوار لیتر مەکینەکەی کە لەسەرێتی ئی قەوەتی یەک لیترە واتا تۆ ئیکڕی دوای مانگەف ئەوێ فڕێی باش تێگەی چی کەمان ماوە کاگادی ئەوەی کە ئێستا ماوە تخوا ئەو دەلێشم بۆ بێنە دەلە دەلەی قاوەکە ئەمە نەوەڵا کات نەما ئەم ئەم دەلێش ئاسنە سەیریکە ئەمە بە چییە ئەزانی ئەمە دوو پارچەیە کوێی دوو پارچەیە ئەوە یەک پارچەیە ئەوە یەک پارچە دیارە یەک پارچەیە خۆ مەجای تیانی ئەمە ئاسنێکی ڕووتە ئەمە لەمە بۆ من ئاو گەرمەکە بۆ مناڵ ئەوێ بە کلس یا ژەهراویە بێ یا شیرێک یا قاوەیە دروستەکە ئەمە کامل ئاسنە تێگەی ئەمە کێ هێنایەتی یعنی ئەو تاجرەی کە لە سین ئەمەی هێناوە نازانێ کاک دانا من ئەمێ باسی ئەوە کەم یانی ئەو خۆرەی کە کاک هادی بەدەستیەوە بوو بنەکان گۆڕیەوە بۆ ئاسن بۆ بۆی بە منی بفرۆشێ بە ستیل بەڵام لەوانەیە لە قۆریەکە 5000 هەرزانتر بکەوێت لەسەری سعرەکەی بەڵام منی هاوڵاتی هەست بۆ ناکەم من لە ماوەی ڕابردووە بەدواچوونم کرد بۆ زەیت زەیتی ئەو زەیتانی کە لە بازاڕەکانە هەیە بڕوا بکە کاک زەیتی زەیتون زۆر زۆر باشە بۆ تەندروستی ئەگەر زەیتێکی سروشتی بێت یعنی بڕوا کە فێڵیان کردبوو لە زەیتی زەیتونە لە شەریکەیەکی ئەوروپی هێنابوویان من 48 جۆر زەیتی بازاڕەکانی هەرێمی کوردستان بردە دەرەوە پشکنین بۆ کرد و بە ڤیدۆ بڵاوم کردەوە زەیتی زەیتونیان هێنابوو کە نرخەکەی زۆر گرانە یعنی من تەنانەت مناڵەکەی خۆم پێشتر پێشەوەی پشکنی بۆ بکەم چەند جار ئەو زەیتەم بۆ کارە ناوە بە شتێکی ئەوروپی باشم زانیوە کە پشکنیم بۆ کردو لە سا شەستی زەیتی زەیتون نییە یعنی لە سا شەستی palm oil و تێکەڵی ئەوە کراوە یعنی ئەمە خۆ کاربرای شەریکەی ئەوروپی بەخوا ئەوە ناکا گەر تاجرەکەی خۆمان ڕێزمێ نەچێ بۆ ئەوێ قسەی لەگەڵا نەکا بڵێ بەو quality ە بۆم دروستکە بۆی بە نرخێکی هەرزانتر بێت بۆ بۆ ئەم واکە بۆ نە زەیتی زەیتون ئەگەر کیلۆی بە 12000 بێ لەوانەیە بە 9000 بیفرۆشێ هاوڵاتی زیاترێک ڕێ ئەم لەم سەرەوە 6000 7000 کەمتر لەسەری کەوتووە بۆیە بەداخۆ ینی ئەمەی کە هەیە لە بازارەکانی هەرێمی کوردستانە یەکەم ئەرکی حکوومەتە دومیش هەرکی بازرگانەکانە کە ئەگەر حکوومەتیش هەڵنەسێ بۆ ئەرکە خۆیان وژدانی خۆیان مرتاحگەن شتی ناتەندروست نێن سێمیش ئەبێ ئێمە و ئێوە هاوڵاتی هۆشیارکەینەوە چوارەمیش ئەبێ هاوڵاتی هاوکارمان بێت کە ئەو شتانەی کە زیانی بۆ تەندروستی بەکاری نێنێ بۆی کە بازرگانەکانیش ناچار بن شتی باش بێن لە بازاڕەوە. وەڵای جا ئیتر دوای ئەم بەرنامەی ڕاهم ئەم چەنەها بەرنامەی تر لە کەناڵەکانی تر کراوە ئینسان بێ ئینساف نەبێ بەڵام بە ڕەئی من هەر کەسێ ماست لەمەیا بکڕێ ئیتر خۆی تاوانبارە بە دڵنیاییەوە. باستان کرد چییە یعنی ئێمە سرنج و needle و کۆمەڵە شتت کە من ناوی ڕێژەیەکی زۆر لە کانزا قورسەکانی تیایە کە چێتە پێکهاتەکەوە. تاکە نەعل و مەسینە و یعنی ئەمە ئەمی پێ دروست دەکرێت دیسان ئێمە ماستی تیا بخۆین بەداخەوە. یان چێشتی تیا بنەرین بۆ شوێنان یان هەر بەکاری ئەسڵ هەر بەکاری نێنین ئیتر ئەوەش هەیە بۆ بۆ ئەوە بەکار نێنین بۆیە بەڕاستی هاوڵاتیش لەسەرێتی دەستان خۆش شتێک بێت. ماوە دکتۆر بتەوێ بیڵێ یان کاک لەشکر دەستان کاک خۆش بێ ڕاستەکەی وەڵام. ئەوە بڵێن شیاو نییە بۆ تەندروستی بەدەر تەواو. لەوە تۆ واز لەوە بێنە لە چی دروست کراوە ڕاستەکەی ئەمە لەو شوێنەیە لەو خاڵەیە بەڕێزت ئەگەر گلەییەک لە هاونیشتیمانیانمان بکەین ئەگە بەکاری بێنێ. دیارە گلەیی وەکو دۆستێک لێکەی بۆی ڕاستە. نەخۆش نەکەوێت وایە. ئێمە شوێنەکانی تر وەتی هێنەر پەیام بۆ حکومەت دەنێرین ڕاستەکەی خراپترە بێ بۆیە ناچارە بێ لەگەڵ هاوڵاتی بێ. ناچار لەگەڵ هاوڵاتیەکان بازرگانەکانی ڕاستەکەی زۆر زۆر گرنگە بە دەستە جەمعی چکە زۆر جار چەند بازرگانێکمان هەیە یانەوێ زۆر بە مۆڕاڵ و بە ئەتەکێتەوە و بە زەمیرەوە ئیش بکەن بەڵێ. بەس تۆ لە ناو زەنگ زۆنگاوێکە ڕاستەکەی هەر بۆگەنەکەی لە ڕاست. ئیشی لە ئەڵێ گەر لەگەڵ ئەو یان ئەبێ واز لە ئیشەکەم بێنم یان وەکو ئەوان بم لەبەرەوەی منافەسەی ئەوانم پێ ناکرێ دەست خۆش. بۆیە زۆر گرنگە بە دەستە جەمعی یان لانی کەم بازرگانە هەرە گەورەکان وەکو میساقێکی شەرەف بێ ڕاستەکەی تەندروستی مرۆڤ و داهاتووی ئەم میللەتە وەکو مەسولیەتێکە نەک ئی دەسەڵات یەو بازرگانانەوە وەکو چۆن ئێمە بەرپرسین وەکو پزیشکان و کەرتی تەندروستی ئەوان ئەرکەکەیان لە ئێمە گرنگترە چونکە ئەوان هۆکارن بۆی کە ڕەنگە تەندروستیەکەیان کەمتر کێشیان هەبێ نەکەر نەخۆش نەکەون کەمتر نەخۆش دڵنیام زۆر سپاس بۆ قسەی زیاتریشتان پێ ئێمەش پرسیاری زیاترمان ماوە بەڵام کات لەوە زیاتر دەرفەتمان نایە و چەندین بەرنامەی تریش بکەین هێشتا هەر کەمە بەڕاستی کاک لەشکر کاک هادی بەڵام ئیتر بۆ لێم ببورن ماوە بێڵم حەزەکەم شتێکی بڵێم کورتی کەمتر لە خولەک بەسەر چاو من عاجبایەتیم لە حکوومەت دێت زۆر بە زۆر بە زەقی ئەڵێ تاجرێکی مادەی هۆشبەرمان دەستگیر کردووە بەڵام چەندین تاجرمان هەیە زەڕبە لە مناڵێکەوەیە تا ڕیسپیەکمان زۆر بە ئاسایی بە ئاخر مۆدێلی سەیارە بە ئاخر مۆدێلی باخ بە ئاخر مۆدێلی خانوو بە ئاخر سەرۆت و سامانی بەرزەوە ئەسوڕێتەوانێ بۆی سەرەچێت. ئەوە شتێکی باشە ئەوەی مادە هۆشبەرەکە ئاوا بەڵێ بە تەئکید ئەبێ دەستی خۆش تریشان بێت وای لێ بکرێ. بەڵام مادە هۆشبەرەکە هەتا ئێوارە زۆر بێ من ناچم بەلایە بەڵام من مەجبورم هەموو تاکێکی ئەو خێزان شتانە بەکاری بەکار بێنن. بێنم. دەست خۆش بێ پەیامەکەت گەیشت زۆر بەڕێزان دکتۆر کامەران ژاژڵەیی پزیشکی پسپۆڕی زانستی خۆراک سوپاس بۆی کە زۆر سوپاس بۆ لە ئێوە هەیوانی هیوایتان ئەم جارە لەگەڵمان بووی سوپاس هەر دەکەین دکتۆر سەرکەوتوو گیان بن. زۆر بەڕێز کاک لەشکر حەمید پسپۆڕی خۆراک سوپاس بۆی کە دەستان خۆش جەنابیشت بێت لەگەڵمان زۆر بوویت سوپاس. هەروەها کاک هادی عومەر فرۆشیار و چالاک لە سۆشیال میدیا سوپاس بۆ تۆش کە سلامەت لەگەڵمان بێت. بوویت ئێوەش سوپاستان ئەکەین کە لەم بەرنامەیە لەگەڵمان بوون یاخوا بەخێر بێن. بینەرانی ئازیز و خۆشەویست هیوادارین ئەو قسانەی کە ئەم بەڕێزانە کردیان هەموو لە مەسڵەحەتی تەندروستی ئێمە بوو بەڕاستی تەنانەت لە مەسڵەحەتی گیرفانی ئێمەش بوو تکایە با ئاگامان لە خۆمان بێ ئاگامان لە مناڵەکانمان بێ ئاگامان لە ئەزیز و خۆشەویستەکانمان بێ تکایە واز لەوە بێنن سەت ئەم سەتڵی ماست کە ناوی سەتڵی ماستە و ماستی تیا ئەخورێ لە ئەوەڵی بەرنامەکە باس کرا ئەمە لە چی دروست ئەکرێ با واز لەوانە بێین و شتە باشەکان بەکار بێنین تا هەیوانێکی تر و پڕۆگرامێکی تر و بابەتێکی دیکەی زیندوو هەموو لایەک بە خوای گەورە ئەسپێرم سوپاس بۆ هاوکارانم لە پشتی کامێرا خواتان لەگەڵ.